دەزگای داناوە لە خانێ هەموو دونیا ئیستیفادەی لێ دەکا. بە سەلامەتی سەری وی و ئەو جەماتە وەستا برایمی کۆنە خانێ بەیتی لاسەشۆری بۆ دەڵێ. خۆش بی یاڕی بە سلامەتی ئەو کەسەی گوێشی لێیە. خۆش بی. وای وای ئەرێ ڕەوکەوان دەڵێ هۆی پیرە مامی ڕەدێ سپیانە خۆت بینە و عەمرەی سەرفت کردیە هەر بەڕووی دەتەوان و دەڵێنەوە من دەواڵە دنیا وای نەدیە ئەتوو مووی ڕەشت لە ڕوخسەوانت قەتحیە ئەتوو بەونی وەڕوانە چۆنێ لە ڕەوکەوانی خەزەڵواڵێ دەکەی زوڵم و زۆریە مامە بەو خودایەکەم یەکە و دوو نیە ئەر عەوان بە گۆپەوە واڵان و دەکەم خەنیە تەماشای کە لە نێو ئەو حەموو ڕەوەی زۆر مەرامی خەزەڵە شۆڕی ئی مەلا نەبیان شەدە لە سۆ کردی. ئەوە پیرە مام دەڵێ ڕۆڵە گیان ڕەوکەوان گلەیم لە گفتەواری دەتونی ویە چونکی ڕۆڵە تو عەمری خۆت لە سەرێ ماڵات و لە چۆل و بەڕیە و ئەرێ لە عەزیەت داوا سەرف کردیە قەت ئیراوادم لە تو نیە ڕۆڵە ئەتوو قەت نازانی لەوە چاتر دواندنی بەشەری ڕۆڵە شێت دەزانێ ئەو جان و ماینە دزیەتی و ئەرێ ڕۆڵە من زەینم دەواوەتەمە واڵە ئەحمەد خاوانی برای دەمیری سۆفی گەورەی مەنتیقەی دەبەواڵە کەتیە. ڕۆڵە 40 وڵاغن هەر چلیان ئەو ڕەنگەنە یەک لە یەکیان تەجاوەز نیە هەر چلیان ڕەسەنیان بەحریە یەکی جووتە خەناوکێکی وە وایان لێ قەباڵە و دیاریە ئەوە قیمەتی ئەو خەناوکانە دیارە دیار بەکرە قۆجە موسڵە بەغدای دە قیمەتدانیە ماڵ وێرانەت و نازانی هەمووی ئاڵتونە ئەشرەفیە پاکی زێڕی خۆ لە ئەسی سوور و سپیە ئەدی بۆ ئەگەر ئەتوو ڕاست دەکەی لەو نێو ڕەوەیە چیدی کە ئەو جوورە نییە ڕۆڵە شێتیش بە شێتی خۆی دەزانێ ئەو جان و ماینە دزیەتی ویە و. ئاوە کەوا برای ڕەوکەوان دەڵێ هۆی پیری وەقە بە واز و پیری تەڵە کە بە واز تەمات هەیە لەم کەی کەڵە گەواییە ئەمن پێم عەیب و ئیرادە بچمە سەر بستوێ هاوار کەمە نێو عێلی مەلا نەبی و مەلا داودیە هەتاوەکونێ 88 عاشق دەپاڕێنەوە. لە خوای لە ژووری سەریە دەڵێن بە عام یاڕەبی خودایە تۆ قەزیەک هەڵخەی لە نێو عێلی دە مەلا نەبیە تامە پیاوەتیە خۆ بۆ خەزاڵە شۆری چەڵەبی بکەین دیاری مامە زۆر پێم ئیرادە بڵێم لە ڕەوکەوانی خەزاڵە شۆر هار دەکەن زوڵم و زۆری ویە. ئەلعەوانی شەرتە بە شەرتی خودا و پێغەمبەران بە گۆپاڵی دەڕەو کەوانی و دادەکەم خەنیە دەوڕێنم بە گۆڕی باوابی لە واسە شۆری دە ئەحمەد خانی باڵەکیە جا چۆن ئەنگۆ دەبێ لە ڕەو کەوانی خەزاڵ بکەن زوڵم و زۆری ویە و. ئەوە عەمەر دەڵێ قەحبە باب هەڕەشەی دوور کاری پیاوان نییە هەر لە ڕۆژی ئەگەر خوڵا دنیای داناوە تا دنیا دەشتەوە خلاسە و ئاخریە لە هیچ زەمانێ کەس نەیبیستوە پێواوی ژنان بتوانێ لە پیاوی دە پیاوان بکاتن زوڵم و ناحەقیە قەحبە بابە تو نازانی ئاغام لاسە شۆڕی ئەحمەد خانی باڵەکیە. ئەوە گەورە وترین. بینی مەخلوقاواتی سەر عەرزی بیە و جا من ئاغام لاسە شۆڕ بێ چۆن لە کەڵەگای دە خەزاڵێ خۆفم ڕۆبەری دەنیشێ و مەڕامی ئاغای خۆم بەجێ دێڵم حاشای لێ بکەم بڵێم ئی منی بیە و وەرە پێواشێ شەر بێ بە شەرتی خودا و ڕەسووڵ بە دەبانانت بکەم خەنیە. سەگ باب ئاگات لە زار و گفتاری خۆت نیە دەتڕێن بە گۆڕی بابی مەلا نەبی و مەلا داودیە ئەمن ئاغاوام لاسە شۆڕی باڵەکی بیە و ئاوە خۆ پیرە مام دەڵێ ڕۆڵە ئەمەر قەتت لە لاس نەزانی شەڕی وی بکەیە خۆی. شەڕی ڕێوی مەکەی خۆت بابەکەم ئەو دەستورەن پێ نیە ڕۆڵە ڕەو کەوان ئەمە درێژ نەبی دەتوو بۆ قسانت ئەبتوو لە بە زەریفی نیە ئەتوو قسەوانت بۆ فامیدەی نیە قسەی دۆدی بۆدی کەلکی نیە ماڵە بابت وێراوان بێ خۆمە ناڵێینە تۆ جان و ماینن بدەیە و دەنگ مەکە. هاردێی بەینەوە بەرەو وڵاواتەکەی باڵەکی و ئەمە دەڵێن ئاغای مەدوورە دەستە و خۆ مەحەبۆ وازر نابین بۆ مەحکەمەوان ئەما خەزاڵ نیزیکە لەو بستوە بەرە ژێرتر ئەمە دێی بەینەوە کن خەزاڵە شۆڕی مەلا نەبیە ڕۆڵە ناڵێینە تو دەنگ مەکە حەقی گفتارت نیویە و. ئەوە بە سڵامەتی مراد خان. جا دەڵێ ئەگەر وەختێکی ئەو سەڵاحییەی دەنێودا کردن ڕووی تێکرد کوتی ڕۆڵە ڕەوکەوان قەت قەت ئەوە کار نییە ئەگەر ئەمە لێرە مل لە بەر ملی یەک نێین یەکتری وەبەر خەنجەران دەین. یەکێک دێ شانی من بگرێ بڵێ تۆ چ ڕدێن سپییەکی هێشتووتە ئەو دوو نەفامە یەکتری بکوژن لەسەر کارێکی هیچ و پووچ. ڕۆڵە ئەوە پیاوەتی نییە. وێستاش سەڵاح وایە دەگ ڕەوەکە باب لەوەڕێ دەگەڵن وەرە دەچینە کن خەزاڵە شۆڕی مەلا نەبی ئەگەر خەزاڵ بە شاهید و ئیسپات جان و ماینەکەی لێ وەرگرتین تەسلیمی دەکەین و دەڕۆینەوە کن ئاغای خۆن ئاو دەمی ئاغای مە کەفی خۆیەتی پێی دەبەخشێ کەفی خۆیەتی لێی دەستێنێتەوە کەفی خۆیەتی جا دەڵێ کوتی زۆر چاکە وەڵایی مامە دەنا قسەکانت زۆر خۆشە. جا دەڵێ هەرسێکیان دەڵێ هەتیوە کە جان و ماینەکەی دەکێشا، پیرەمێرد لە دووی دەنگ دەدا ڕەوکەوان لە تەنیشتان گۆپاڵ لە سەر ملی هاتنە خوارێ لە بستوێ، دەڵێ خەزاڵە شۆڕی مەلا نەبی چوارفەسڵێکی شووشە بەندی لە کوێستانێ ساز کردبوو، زستانان پاشماڵەی لە سەر بەجێ دەیەشت بە خۆ و عێلیەوە دڕۆیەوە بۆ گەرمەسێری، هاوینانیش دەهاتە ئەو شووشە بەندەی حوکماتی خۆیش شەش ڕۆژە ڕێ لە دەستە ڕاستی دەکرد، شەش ڕۆژە ڕێ لە دەستە چەپی دەکرد. بەڵێ دەڵێ کوتی ئەگەر وەختێ خەزاڵ قەدەمی لێ دەدا لە هەیوانی شووشە بەندەکەی کە چاوی پێ کەوت جان و ماینی ویە و پیرەمێردێگەوە دەنگی دەدا و کوڕە جعێڵەی دێ کێشێ ڕەوکەوانی وی دەگەڵ کوتی عەجایب خودایا وە چ سیڕێکە وەڵڵا من سەرم لەوەی تەعجبە. های وای وای ئەرێ خەزاڵ دەڵێ مامی ئیختیاری ڕەدێ سپیە بەشقی خودا و پێغەمبەران ئەنگۆ بۆ لەستۆی ئێ جاوان و مانێ ئەمن و کردوە بۆتەوە شەدە و مەڕامی خۆم و مەڕامی خۆ بکەن حاڵی منە هەر بزانم ئارەزووتان چیە زاوا خۆ مامی ڕدێن سپی دەڵێ خەزاڵە خەزاڵی مەلا نەبیە سەری مامی ڕدێن سپیت ببێ بە قوربانی کەوشی پانێ بڵندی پەنجە نەوی پێی دەڵێن نوقرە بەندیە بەرمرێ بە سەری تۆ جان و ماینی لاسە شۆڕی ئەحمەد خانە. جوملەی سێماهاوانگە دزراوە لە ڕەوکەواوان سۆراغن نەکردیویە و ئاوە خۆ وا بە سەری تۆ خەزاڵەمە ئەوە ئارەزوون هەیە بە شەواهید و ئیسپات ئەمە جەوان و ماینی ئاغاوایە خۆ تەسلیم بە تۆ کەین بڕۆینەوە وڵاتی باڵەکەتیە. جا تۆ گەر بێت و بزاوانی مەڕاوامی دواندنێ لاسە شۆڕ بەخشینی ئەو جەوان و ماینەی پێ قومە ئاواوێک نییە ئەگەر بێت و بە چاوی زۆری بدوێی بە خوڵای ڕوحت بەری ئاسمانێ لاهاز لێت دەستێنێتەوە و نەجاتیت نییە. دەڵێ خەزاڵ سەری لە بەرە خۆی نا کوتی سبحان اللە خودایە لەو پیری عاقڵمەند و دانندە وەڵڵا و بیللایی مەڕامی ئەو جان و ماینە نییە. ئەوە دە دڵە خۆیدا قەدەمی لێ دەدا و دەهات و دەچوو. کوتی مەرامی ئەوەیە عەکسی من لە عەرز و عاسمان وە دەست ئەو لاسە شۆڕە کەوتووە کە بە ئەنواعی مەدرەکی ئەو جان و ماینە بۆ منی دیاری دەکا. وای لەو پیری عاقڵ و دنیا دیدە و فامیدە. جاوە خەزەواڵە دەڵێ هۆی مامە مامی دەڕدێن سپیە سەجار بە قورعانێ مەلا نەبی بە سەری مەلا داودە گەر باب و مامی دە خەزاڵە شۆڕی چەڵەبیە ئەرێ مامە من لە هیچ زەمانێک لە هیچ دەورێک لە هیچ مەجلیسێکم نێوبانگی لاس نەبیستیە ئەو لاسەی تۆ مەدحی بۆ من دەکەی بە دیاری بە ئەنواعی مەدڕەکی ئەو جان و ماینە ئادی بۆ من لە مەجلیسێکم قەت گوێبیست نەبووە و ئەگەر هەیە لە ڕووی دە عەرزیویە و ئاوە مەوام دڵە خەزاڵە خەزاڵی مەلا نەبیە ڕەبی مامی کوێر بێ عەمری لە 14 ساڵیا پتر نییە لاڵ بم تازە هاتۆتە سەر ڕووی دە دنیایێ کەسی وەگەو شۆخ و شەنگ و لایەق و ڕەشید نییە. ئەمە وا بە سەری تۆ نێوی دزیەتی پێ عەیب و ئیرادێکی گەلێک ناحەقیە، بەڵا ئەوە سێ مانگە من خەبەری ماڵ و منداڵم لێ قەتحیە، ئەوە چابوو خودا ڕوحمی بە پیر و ئیختیاری من کرد لە نێو ڕەوەی تۆ مەڕامی لاسی هات بە ساحێب کردیویە و. جا کوتی مامە ئەمن قەتم نێوبانگ نەزانیوە تەماشای ڕوخساری تۆ دەکەم قەت فکرم بۆیە ناچێ ئەگەر بڵێم ئەتۆ قسانت درۆیە چوون ئەتۆ تازە لە مردن نیزیکتری لە ژیانی دونیا ئەتوو لاقە لە سەر لێوی قەبرێ کابرا پیاوە بە توو مەڕبووت نییە ناپیاوە بە توو مەڕبووت نییە ئەمما باوەڕی بە قسەکانت دەکەم ئەمما تەعجوبم نازانم ئەو لاسە شۆڕەی ئەتۆ مەدحی بۆ من دەکەی بۆ قەتم نێوبانگ نەزانیوە. جا دەڵێ عەرزی بە خزمەتت دەکەم، کوتی مەڕامی یەقینت چییە؟ کوتی مەڕامم ئەوەیە 25 سەید و مەلا بێنە ببن بە شاهید ئەمە تەسلیم بە دەستی تۆی دەکەین، سبەینێ کە مەحکەمەی تۆ و لاسەشۆڕ واقیع بوو ئەمە وە درۆزن نەکەوینەوە و زمان درۆزن دەرنەچین. دەڵێ خەزاڵ دەستووری دا کوتی دابڕۆن دەنێو عێلی فڵان سەید و فڵان مەلا و فڵان سەید هەتا 25 نەفەری حیساب کردن. کوتی بڕۆن پێیان بڵێن بێن. دەڵێ هەموو سەید و مەلا بوو 25 نەفەر هاتن لەوێندەرێ خڕ بوونەوە جەماعەتیان گرت. خەزاڵە پێی کوتن کوتی دەزانن چ بکەن کوتیە. کوتی بە دەوری ئەو جان و ماینەیدا بسووڕێن هەموو نیشانانی هەڵبنێن سبحەینێ ئەگەر لاس دەعوای ئەو جان و ماینەی لە من کرد ئەو پیاوانە وە درۆ نەکەونەوە ئەو جان و ماینە حاشار نەدرێ لە مەحکەمەی من و لاسی ئەحمەد خان حازر بێ بە شاهیدی ئینگۆ. کوتیان کوتی مامە ڕازی بەو پیاوانە کوتی خوڵا پێیان ڕازیە دەڵێ کوتی هەمان دەڵێ بە دەوریدا گەڕام کوتی بەڵێ پاشی دە ساڵی دیکانەش کەسێک لەو جان و ماینە بدوێ ئەمە نیشانەکان دەزانی ئەو جان و ماینە لە خەزاڵ دەوێ بۆ ئەو مەحکەمەیەی کوتی مامە ئەو جار نەڕوا جان و ماین کوتی بە جان و ماینەکە بەڕەو کەوانی کوت خەزاڵ کوتی بیبە وەڕەوە بەڕەڵایە فەرموون مامە جا وەرنە سەرێ کوتی وەڵا قوربان ئەگەر ئیجازەم بدەی لە خزمەتت مەرەخەس دەبین. کوتی جانگۆ پیاوی پیاوێک بن باڵادەستی تەواوی کورەی عەرز بێ ماڵە مەلا نەبی دەبێ نانێکی بەنگۆ نەدرێتێ وێستاش قانونی قەدیمیان و پێشینان هەچی پێش نیوەڕۆیە دروستە میوان بڕوا لە مەنزڵێ و لە خان لە ماڵی خانەخوێ ئەگەر بوو بە پاش نیوەڕۆیە دروست نیە ئەو خانەدانە بە نەگبەت حەساب کراوە بە قانونی پیر و پێشینان وێستاش وەرنە سەرێ ئەوشۆ میوانی منن سبەینێ پێو لەسەر چاوی من. کوتیان قوربان دەنا با بچین دەستنوێژی هەڵگرین دێینەوە خزمەتت. دەڵێ کوتی ئەوە ئیرادی نییە بڕۆن. دەڵێ ئەوان چوون بۆ دەستنوێژ هەڵگرتن خەزاڵ سیاسەتمەدار بوو یەقدانی پۆڵای هەڵگرت بەرگی ئارموش و کیمخوای دەبەرە خۆ کرد هەچی یاقوتەی دوڕ و مەرجان و ئەشرەفی و پەرەنگی ئی ئەو شتی بە قیمەت گران و وەزن سووکە بوو لە خۆی قایم کرد و خۆی ڕازاندەوە. جووتە کەوشێکی نوقرەبەندی پانجە بڵندی پەنجەنەوی لە پێ کرد، لە فۆرمی زەمانەدا کەس کەس نەیدیبوو. دە شووشەبەندێ دا هاتوچۆی دەکرد و قەدەمی لێ دەدا، مونتەزیری هاتنەوەی میوانەکان بوو. ئەگەر هاتن وە ژوور کەوتن ئەمەر کە چاوی پێ کەوت لە پشتی مام ئەحمەدی شارەزووری کە چاوی پێ کەوت وەکوو عەبەسان عەبەسا. مام ئەحمەد خێسێکی لێ کرد کوتی خێر خەزاڵ فێڵبازە زانیوێ مەڕا من چیە خۆی بۆ گۆڕین ئەوەتی وە ئابڕووم دەبا. قسەی دەگەڵ خەزاڵ دەکرد لە پشت ڕا پشتێنی وی گریەنای لەسەر سەندەڵێکەی دانا. دەڵێ دانیشتن ئەو شەوە هەتاوەکوو نێن نان و مانی شامێ هات نان و مان خورا جا ئەوجار خەزاڵ بە پێکەنینەوە ڕووی دە پیرەمام کرد کوتی بۆ وەی نابی بڵێم وەڵایی قسان چاک دەزانی و پیاوەکی عاقڵی بەراتت بۆ زیادی بکەن و بۆ باب نۆکەر و مەجلیسی ئاغا و بەگلەران. ئەقل لەسەر لێوی قەبریە منەتت بە خوڵا نەبێ بە کەسی دی نیە شایەد ئەمن نەمزانیوە بەوەی پێکەڵنایە بەشەری واهەیە زۆر مەحبوب و لایەقە لە دونیادا وێستاش وەرە تو ئەو خودای بە حەقی دەناسی و ئەو ڕدێنە ڕەشەی لە تو سپی کردوە ئەتوو مەدحی لاسم بۆ بەیان بکە زۆر بە حیسابی نەک لە خۆی زیاتر تاریفی بە درۆ لە زاری تۆ واقع بێ و تاریفی زیاتر بکەی. ڵاکی مەسەری مامت چۆنی ئەگەر خوڵقاوە و چۆنی خودایی داتی داوەتێ و خەلقی کردوە هەر ئەو ئەندازە من چ گوێم لەوە نیە لاس پیاو دەبێ یا پیاو نابێ کەیفی خۆیەتی ئەمن چم دیوە هەر ئەو دەڵێ ئا کوتی لەمنت کەوێ های وای. ئارێ خەزاڵە خەزاڵی مەلا نەبیاگە من ڕۆژێک لە شارەزووری دە باڵەکەتی دەهاتمە دەرێ بە خەیابانێدا عالەمم دەدی پۆل پۆل ڕادەوەستان لە بڵند و لە نەوییا عالەم دەهات جەماوەریان گرت و لە خەیابانی شارەزوورگە ئەمن بە فکرێ خۆم دەمگوت خودایە دەبێ ئەو قەزیەیە چییە ئەگەر هاتم هیچ قەزیە نەبوو تەدارەکی لاسی ئەحمەد خانە هەر لە بۆ ڕاوێی خۆ ساز کردیە ئەمن 25 ی ڕدێن سپیم دەدین لە پێشی دە لاس ڕاوەستابوون کەولی کەوڵی ملیوان دڵەکیان لەسەر ملاوان بە شۆخی و ئەوە گۆچانیان گۆچانی دە زێڕە بە دەستەوەیان گرتیە لەسەر ڕکێفی دە زێڕ لەنگەریان گرتیە. ئەمن دە زەینێم دەدا وە دەستە چەپی لاسە شۆڕی دە باڵەکیە 25 کوڕە لاوم دەدین موو لێ نەهاتیە ئەمن لە دەستە ڕاستیم دەبژاردن 25 کوڕە لاواوی لەوانە کابرتر ئەوە ڕستەی ئاوریشمیان لە قۆڵە خۆ دەخستیە سەریان گرێ دەدا لە قەلە دە زێڕی کەللە زەردی دەست و پەنجە بە خەنەی دە سوور و پیویە و ئەوە لە قەدی وڵاغانیان لە زین قایم دەکرد شیری دەبانی کالان خۆ لە ئاوهات لە زێڕیویە و خۆوە لە بەڕکێفیا ڕاکردوە ڕمبی سەر بە یەژدانی لەوی دە 18 قەفیویە و بەعزێکی دیم دەدیتن 25 سوار بەوان دەڵێن سواری دە نازری دیوانی مەلا نەبی و مەلا داودی ویە و بەڵا بە سەری تۆ لە دیوانی ئەحمەد خان ئەگەر ئەوانم دەدین گەلێک مەرد و ڕەند بوون ئەو کوڕە نازدارانە هەموو وڵاغیان بۆری دە ئەسحەد بەگی ویە و دەڵێ ئەگەر وای بۆ بەیان کرد. جا وەلاس دەڵێ. دەڵێ گە دەبێتە ڕاوی ئاسک و مامزی دە کێویە لەبەر هەلاتەلاتی دە کوڕە لاوان لەبەر پڕمەی دە بەحری سواران هەر لەبەر شەقەی دە زئاو زەنگیان لەبەر ناسکە ناسکی تاجی لەی دەست و پەنجە بە خەنان لەبەر تەقەی دەماچەی دو داغپانی مستەفا بە گیان. ئەو ئاسک و مامزە دەتەقین لە عەرزان، نە دە حاوانەوە نە بڵندان نە لە نەویان، ئەوە خۆ کۆمەڵ کۆمەڵ دایان دەگێڕان لە جێی دە حاسیە و دارستان، یەک یەکیان دەدا لە تۆزی عەرزی، دەگەینە سەرێ کوڕە لاوی نۆکەری دە لە ئابواسە شۆڕی باڵەکی. لێیان هەڵدەکێشانەوە کێردێکی پووڵەکە داری تیغ ڕۆیۆمی ئەوە بە خاڵی ئاسک و مامزیان دادێنان هوڕە بە نێوی لە ئاواسە شۆری ئەحمەد خانی باڵەیەکی. ئەگەر دەبێتە ڕاوی تەیر و باڵداری وەک قاز و قورینگ و سیو و مراوی لەبەر قاڕەقاڕی تەیران خۆیان داویشتە بن گەواڵ و هەڵگەواڵەی دە هەوری لە تەیران ڕۆژی ڕووناک دەبۆوە نەهات و تاریکی لەبەر خوتخوتی دە کوڕە لاوان کەس ئاگای لە کەس نەبوو لەبەر چریکەی باز و یەرغوی دە لاسە شۆڕی ئەحمەد خانی دە باڵایەکی ئەگەر وای تاری بۆ کرد کوتی وەڵای ئەو پیرەمێردە ئەوە پیاوێکی زۆر عاقڵە بە عاقڵ و دانندە ئەو مەدڕەکەی لە من گرتووە بە قودرەتی خودای چ مەڕامێکی دیکەی نیە هاتووە ئاغای خۆی مەعاریفی من دەکا بە ئەنواعی مەحکەمەی ئەو جانوماینە. تەماشای چۆن بە تاریفیدا دەڕواتە خوارێ ئەوە قاسیدی منە و قاسیدی جانوماین نیە. ئەوێ شەوێ لەوێ بووە تا سبحەینێ، سبحەینێ خوداحافیزی لە خەزاڵێ مەلا نەبی خواست هاتەوە بۆ وڵاتی باڵەکان. بە سڵامەتی سەری مراد خان ئەمن کورتی ببڕمەوە ئەگەر وەختێکی هات گەیشتەوە وڵاتی ئی باڵەکان و چۆوە دە شارەزوور و پایتەختی لاسەشۆڕ جا دەڵێ لاس بە خێراتنی کردن کچی تۆ خەزاڵت بە ئاودەنگی و ئا بە ڕەفاقەتی ئی سەعاتێک و دوان دیتت یا هەر بە نێو و نێوبانگی خەڵکی. کوتی بە خودای شەوێشی میوان بوومە مەحکەمەکی وام ساز کردووە وەڵایی بە ئاودەنگیشم زۆر چاک خەزاڵ بۆ دواندووی. کوتی ئەتوو ئەو خودا وەک ئەو عەکسە دەچێ زیاتر و کەمتر بۆ دڵی من قسان مەکە هەر جووری دیوتە ئەو جوورەم بۆ بەیان کە. کوتی بەو خودای نەدیتە گەلێک گەلێک لەو عەکسە لاقترە، عەکس کێشەکە هێچ فیڕێکی تێ نەگەیوە جوانی خەزاڵ ئەو ئەندازەیە نیە جوانی خەزاڵ شتێکە قودڕەتی خوڵاییە هاتووە حۆریەکە کە لەسەر دونیا سادیرە کەس شتی وا لایەقی لە دنیا نەدیە. ئەوە بۆت بەیان دەکەم جا گوێت لە مامی خۆت بێ جاوە تاریفی خەزاڵە بۆ لاس بەیان دەکا پیرەمێرد دەڵێ. ئارێ لاسی ئەحمەد خانی باڵەکیە ئەمن لەبەر نابەڵەدی و لەبەر غەریبیانەوێ شەوێ لە خەزاڵت بۆ نەدەبووم زەریف حاڵیە سبحەینێ بۆ ماڵاوایی خواستن و مەرەخەس بوون دەهاتمە بەر چوار فەسڵیە ئەمن سێ کەڵە مەحبوبم دەدی دەهاتنە دەرێ لە ماڵێ مەلا نەبیە یەکێکیان دەڵێن ڕابیە یەکیان دەڵێن خوبیە ئەوی دە نێوێدا دەڕوا دەڵێن خەزاڵە شۆڕی مەلا نەبیویە و ئەما بە سەری مامت هەرچی ڕابیە نە زۆر بڵندە و نە زۆر نەویە هەرچی خوبیە نە شلە و نە شەویە هەرچی خەزاڵە شۆڕی مەلا نەبیە حۆریەکە لە دونیا زینەتی وا کەس نەیدیویە و ئەما بە سەری ماوامت کەمبەرێکی ئاڵتوونی گۆڕای لە یاقووت و مەرجان. هەر لە پشتی پیرۆز و شۆخیویە و بەڵا من لە گۆشەی یەقەیدا بابەکەی بابم عەلامەتێکی لایەقترم دەدییە ئەمە خاڵێکە لە دەفەی سنگی دە خەزاڵە شۆڕی مەلا نەبیە ئەو خاڵە بە عەمری خودا لە حەوت ڕەنگان کەمتر نییە ئەمن وام تەجرەبە کردوە و دام ناوە بۆ کەشف کرنێ. دوو قام کانی لە شتاقە لاوە لە زەرمەمکان خوار و ژوور نیویە و ئەوە عاقڵمەند بە منیان دەکوت مامی ڕێزپی ئەو خاڵەیەت و چاوت پێ کەوتوە بە زینەتی ئەگەر خوڵا دیاری دەکا لە عەبدیە و ئەو خاڵە دیارە دیاربەکرە قۆجە موسڵە هەر شاری وەکو بەغداوە دە قیمەتی خاڵی سنگی خەزاب واڵدا نیویە و. ئاوا. لاوازە شۆڕ بە عەمری خودامانی لە ژووری سەریویە گەلێک بەو عیشقەیە دڵەوە گەرمە و قەراماری نییە بەڵا هەڵدەستا بە بەرگێکی دەشوانە وێڵەی وە دەردەکەوت لە شارە زووری دەباڵەکەتیە هەر بە ڕووی بیبی دەمەخوی بێتن خەزاب و عەڵە ببیبینێ بزەوانێ وەکوو مەدحی دەکەن کەم و زیادی چییە وەختێکی کە دەگەیە مەملەکەتی عێلی مەلا نەبی و مەلا داودیە هەر دەگەیە کەوانیە هەڵاڵانجێ نەزەرگەی خەزاڵە شۆڕی مەلا نەبیە تەپلەی لبادی کوردانەی دادەنا هەر دەگەڵ کەڵاشی پەرگە ڕەشی پەنجە دڕاو لە ڕوو بوو هووی تەپلە و لەسەرەو کانیە بەڵا دادەنیشتێ هەر دەیگوت خەمەوالە غەریبەوایەتی قەدەمە سیفەتی خۆش نییە بەخوا جێیەکی سازگارە جێ نەزەرگەی وا نییە ئەگەر دەیدی نەفەرێکی ڕیز پی ئیفتیدارە دەهات لەولاوە دەیگوت بابەکەم گیانە ئەتوو ئەسڵ و نەسەبت چیە با ئابەکەم خەڵکی چ وڵاتێکی بۆ ڕووت دێرە کردیە ئەتوو نازانی وەجێ نەزەرگەی خەزاڵە شۆڕی مەلا نەبیە بەخودا هیچ بەشەرێک قوڕەتی ئیسڕاحەت گرتنی لێرە نیە ئەگەر بزانێ وەی واوەیلا بۆ حاواڵی تۆ هار لێ تاڵ دەکاتەوە خۆشی ویە جا وەلاس دەڵێ مامی ڕدێ سپیە لە نابەڵەدان ئیراد و عەیب نیە گەلێک جێیەکی گوڵ و گوڵزارە جێیەکی سازگار و جێی چەشمەندازی و خۆشیە مامە حێندە دوور وڵات هاتووم هیلاکم بە خودای گاهاوالێک بە ناڕەحەتی بیەو. لاوە دەڵێ کابرا پێی کو کوتی بابە گیان ئەتۆ خەڵکی کوێی کوتی خەڵکی شارەزووری ئێرانم دەڵێ کابرا لە دڵە خۆیدا چونکی چووبوو تەجرەبەی کردبووە من ئەوەندەم بۆ نەکوتووی دەڵێ کوتی عەجایبە وەلا سیەحمەد خانە و دەڵێ خەڵکی شارەزووری ئێرانم زۆر سەیرە تەماشا ئەو بەرگ و لیباس گۆڕینەی ئەوە چ مەرامێکی هەیە جا کوتێ دی چۆنە وا تۆ تەفریق بووی و ڕووت دەون و عێلەی کردووە و لە مەملەکەتی خۆت هەڵقەناوی. ڵای کوتی تاریفی ئەو عێلاتەم زانیوە دەوڵەمەندی زۆر قورس و بێ شوماری تێدایە ساڵ دوازدەی مانگ بۆ کاردار و شوان و بەرخەوان و بۆ ئەوانە موحتاجن ئەمنیش بە قسەی خەڵکی و کوتەی خەڵکیەوە ڕزق هەڵی گرتووم و هاتووم. ڵای کوتی بە سەری مامت خودا ڕوحمێکی زۆر چاکی پێ کردووی شوانێکی خەزاڵ لە دوێنێوە جەهل بووە سوێندی داوە بە قورئان و ئایەت ئەمن هەتا ماوم لە دنیا لە سەر خەزاڵ ڕا شوانی بێ لە من حەرامە ئەمن کەسبی شوانی ناکەم سێ جاریشم تەکلیف لێ کردوە کوڕە بام وەرەوە سەر شەرتی خۆت بە قسەی نەکردوم ئەگەر لێم گەڕێ هەر هاتوم نوێژەکەی دەکەم ئیشەڵا دەتکەم بە شوانی خەزاڵ دەستی درێژ کرد دامێنی گرت کوتی مامە بە قوربانت بم ساڵ درەنگە دوو مانگ بەهار چوە وەعدەی کاردار گرتن نەماوە ئەلعانیش ئەمن گوێم لە حەقێک نییە ئەتوو بە زیادی بۆ من بستێنی و لەگەڵی پێڵاو پێداوێ بکەی ئەلعانە کانە ئەمن هیچم ئەوە مەنزور نییە بە قوربانت بم هەر نەگەڕێم بە نابەڵەدی پێم لە هەموو شتێک چاترە کوتی نا هەقی کابرات بۆ دەستێنم تەواو هیچ ترس و نیگەرانیت نەبێ. دەڵێ نوێژەکەی کرد کوتی هەستە تا بڕۆین. کوڕێکی عێڵەی دەگەڵ بوو پێی کوکتی مامە ئەو کوڕە چیە دەگەڵت؟ کوتی قوربان زۆر کوڕێکی نایەب و جوان چاک و خۆش ئەخلەقە شوانی تۆ زیز بووە نایەتەوە سەر شەرت و قەراری خۆی ئەو کوڕەش نابەڵەدە ڕسق هەڵی قەندوە هاتووە بۆ ئێرە حەزێ دەکەم کە ئەو کوڕەی بگری بە شوان. خەزاڵ قاقایەکی کێشا کوتی وەڵاهی شتێکی زۆر سەیر و مشکیلە. کوتی چلۆن؟ کوتی جاوە قەتی شوانی کردووە؟ لاس بۆ خۆی جوابی داوە کوتی بەڵێ ئەرێ وەڵاهی ئەگەر فامیوم و دەستم داری گرتووە هەر شوان بووم. دەڵێ خەزاڵ دووبارە پێکەنی بە قسەکەی کوتی ڕاست دەکەی شوان بووی ئەما شوانی بزن و مەڕان نەبووی سەرما و گەرمات وێ نەکەوتووە بەڵا ڕاستی دەکەی شوانی. وێستاش مامە دەگەڵە خۆت بەرە چادر و خێوەتی ئی مەلا نەبی و مەلا داود عەرزیان بکە خەزاڵ ئەمەی ناردووە قەرارداری حەقی بۆ دیاری بکەن و ڕەزایەتی لە سەر بێ و جا وەرنەوە هەچی ئەوانیش فەرموویان بۆم بگێڕنەوە کوتیان بەڵێ. خەزاڵ بە قوماربازی و سیاسەتمەداری ناردی کوتی ئەگەر هەر سنفێک بێ بابم بۆم بە کەرامەت مەعلووم دەکا قسەی لێ دەکا. دەڵێ دەستی مەلا نەبی و مەلا داودی ماچ کرد، مەلا نەبی بە خێر هێنا کوتی ڕۆڵە خەڵکی کوێی کوتی خەڵکی شارەزووری ئێرانم، بڕێک لە سەرا لە چاو و سەری فکری کوتی وای درۆ چلۆنە لە دڵە خۆیدا دەڵێ سەری لە سەر قورعان خوێندنێ ڕۆ گرت دەڵێ جوابی نەداوە، مەلا داودی مامی خەزاڵیش قاقایەکی کێشا کوتی ئەدی ڕۆڵەکە لە بۆ هاتووی بۆ ئێرە؟ کوتی وەڵڵا خەزاڵە منی ناردۆ ئەنگۆ ڕەزاتوو لە سەر بێ و قەرارداری حەقم بۆ دیاری بکەنە من بگرێ بە شوان. کوتی ڕۆڵە ئەوە بۆ تەجرەبە و ئیمتیحانی ئەتوو ناردۆتە ئێرە، دەنا شوان گرتن و شوان دەرکردن و وڵات ڕاگرتن و وڵات وێران کردن بەمە مەڕبووت نییە. هەرۆ فڵان کەس پێی بڵێ دەی خەزاڵ دەگەڵی ڕێک کەوێ بۆ یەک دەک گونجێن. دەڵێ گە ئەوەندەی پێکووی کوتی بڕۆ بڕۆ ڕۆڵە. دەڵێ گەر هات ئەو قسانەیان بۆ خەزاڵ گێڕاوە کوتی وەڵاهی بابم ڕقی لە درۆ هەڵدەستێ بۆیە عەرفێکی دی نەکوتووە و دەستی بە قورعان خوێندنێ کردووە. مامیشم پێکەنیوە وەڵا ئەوە لاسی ئەحمەد خانە. دوێنێکانە کە مەدحی سەنای ئەویان بۆ من گێڕاوەتەوە و نێو و نیشانەی ئەویان بۆ من کوتووە وەڵای ئەوڕۆکەش پەیدا بووە لاسی ئەحمەد خان بۆ خۆیەتی. جا کوتی وەرە سەرێ. دەڵێ گە چووە سەرێ ڕووی تێکرد کوتی نۆجەوان کوتی ئا کوتی وەرە یەک ڕەجات لێ دەکەم ڕاستیم پێ بڵێ کوتی دەی. کوتی وەرە بۆ خاتری ئەو خودایە ئەو ڕەنگەی تۆ و ئەو لیباسەی تۆ یەکتری ناگرنەوە. ئەمن لە عاسمانێ بۆ کەسێکی وەکە تۆ موحتاجم لە عەرز وە دەست دەمن کەوتووی. دەستە لیباسێکی زۆر لایەقت دەبەر دەکەم بەعزە عالەمێکم لێ میوان دەبێ پاشای دە موحتەبەرن. پێم عەیب و ئیرادە خوڵا بە کەسری ئەمن خەلق کردوە چۆکم بە چۆکی ئەو نەوعە عالەمەوە بنێم و دانیشم قسان بکەم لە وەکالەتی من ئەتوو لەو. دابنیشی بۆ من سەددەرسەد ڕەسەر دەکەوم. کوڕە کوتی خەزاڵ جا تۆ گەر نامگری بە شوان سوحبەت بە فەقیر وەژاری وەکە من بۆ دەکەی ماڵە بابت بە کوڕە نەگیرێ جا وا خۆ هەر ئەتوو نیادەوە دەڕۆم بێرە کانەدا ئەتوو نایە چیریکە دەڵێ هاتە ئەوەی هەڵستێ کوتی هەڵمەستە دەتکەم بە شوان ئەمما وەڵاهی ئەو مەڕامی من دەڵێم مەڕامی من ڕاستە دە ڕەنگیشت دەفکرم وەڵاهی ڕەنگی توش بۆ وەی تەقەزا ناکا بڵێ من مەڕ لەوەڕێنم. 14 شوانی بۆ هەمووی بانگ کردن، کوتی ئەوە پادشازادێکە خۆی لێ لە پەنا ڕاگرتووم و خۆی لێ حاشار داوم، ئەنگۆ کارێکی وا بکەن عەزیەتی نەکەن، ئەگەر شەوێ خەوی هات کەپەنتی بۆ بکەنە سەرین و کەپەنتی بۆ ڕابخەن و کەپەنتی پێدا بدەن، یەک شوو بەجێ بمێنن، خواردنی شوانانەی قەت نەخواردووە، ئەمن شامی بۆ چا دەکەم لە بۆی بەرن. دەڵێ هەچی تەعامی بۆ پادشاهان دروست دەکرا نایەب و لایەق و تەمیز بۆی دروست کردبوون، هەر قاپێکی تەعامی تێ کردبوو هەمووی سەرقاپ لێ دابوو. ئەگەر وەختێکیە گەڕەگە شوانەکانی خست و کردی بە شوان، دەڵێ گەر نان هات شوان خڕ بوونەوە هەر 14 و پازدەیان دەستا لێک ڕا لە چەپڵە ڕێزانی دان، دەڵێ لاس لێیان تووڕە بوو کوتی کوڕە ئەخ بۆیە دەڵێن شوانە وێڵە هەر بێ ئاقڵە ماڵ و خرابێ جاوە نان خواردن چەپڵە ڕێزانی دەوێ. کوڕە کوتاب کوردە بە قوربانی ئەو نێو چاوانە پاکەی تۆ بین ئەمە یەکی دە شەرت و بی شەرتن لە کن خەزاڵە پەڕاندووە ئەگەر زۆرن ئیحتیڕام بووە گەیوەتە شیرێ ژوڕۆن دەنا لۆرک بووە پەنیر بووە وەڵڵا یەگەر نیوەڕوان بەسەر پاشخوانی مەجلیسێ دا چوین داویانینێ دەنا وەلیللا ئەو دەزگایە بۆ مە نەگیراوە هیچ وەعدێک ئەوە نانی نێو چاوانی تۆیە ڕوحێمەت بە قوربان بێ لە سایەی تۆوە ئەوجا وەکەیف دەکەوین. کوڕە کوتی بابە خەزاڵە ڕوا هەنگۆیی کوتی لای پێ مەکەن کوتی نا بەخوا پێغەمبەر نانی تۆیە کوردە گیان. جا دەڵێ نانەکەیان خوارد بە شوانەکانی کو کوتی من عادەتی خۆم دەگەڵ عادەتی خەڵکی تێکەڵ ناکەم ئەمن دەبێ مەڕ بە تەنێ بە هەوای خۆم بە کەیفی خۆم بلەوەڕێنم کی هەمێ گەلی پێتان قورس و سەختە بیدەنە دەستە من کوڕە کوتیان ئەمە وا دەرس نەکراوین و وا نسحەت نەکراوین کوتیە دی چۆن کوتی دەبێ ئەتوو ئەو شۆمە مەڕ شەوێنیش پێ نەکەین خەزا گلەیی ناکا ئەمە دەبێ عام لە عام من خزمەتی تۆ بکەین کوتی بابە منیش وەک ئەنگۆ داوای حەق و شەرت دەکەم خۆ من پادشای ئینگۆ نیم وەڵڵاهی ئەو قسەیە قسەیەکی زۆر لە عاقڵ بەدوورە، بێنن مێگەلێکی وەپێ شەمر خەن. جا دەڵێ بە زۆری مێگەلە مەڕێکیان لێ ئەستان پەیمان و وەعدە ی خەزاڵی پێ تێک دان. دەڵێ مەڕی ئاوی دە سەری کوێستانا جامنیژەوە بۆت دەڵێم بە شادیە مراد خانی. ئای ئاوا ئەوەڵێ شەوگار بوو مەڕی داواویتە سەری هەڵەدینی بەو کوێستانی دەبا سەفا ڕازی نەبوو ئارێ بۆ حەدی شەو درەنگا دەی ئاویشتەوە وا مێرگۆڵەی کوێستانەکەی دە شاڵە بەگی بەو کوێستانەش دڵی نەدەبوو ڕازیە لەبەر عیشقی خەزاڵە شۆڕی مەلا نەبیە دەپاڕاوە لە خوڵای لە ژووری سەریە دەڵێ یا ڕەبی خودا وایە لەنگەری شەوگارم بۆ ڕەوا گریتەوە حەیشی من تەوا. تەواو دەبێ بە شۆخی یا بەڵا ئەگەر شەو درەنگان بوو دەیئاویتە سەری هەکەڵ کەش و هەوارە گورگ و ئاری داوا مێنی خیزە شین و سەری کوێستانی دەگا ڕەش پێیان قایل نییە لەگەڵ وەزەردەی تاو هەڵاتێدا مەڕی داویشتە نێو پاوان و مێوێ دە پلەی دەکا و لە عومانێ ئاوی کوێستانی بۆ وەعدی دەعێلی و ئەوە مەڕی خەزاڵی دەچەلان لە بژوێن و مێرگ و پاوانان هەڵیان دەپسان ئەڵز و بیزاو و گیاخاو و سوورە گوڵە ئار دەگەڵ گوڵە مێلاق مەڕ کاری نەدەکردی و ئەوە بۆرە سوارێکی بۆ گوڵدام و ئەسپ گوڵدار دەهات دەگەیە دەیگوت هۆی کوردەی شوانەت و بێ قانونیت بۆ کردیە وەرە ئاغای خۆتم حاڵی کە ماڵ وێران ئاوڕۆ ڕۆژی نەجاتت قەتحیویە و ئەوە لاز دەیگوت شازادە بەتوم بەگلەری سەری منت ببێتن بە قوربانی دەسەری ئەوە مەڕی خەزاڵە مەلا نەبیە دەیچەلێنم لە بڵند و نەوی خۆ من هیچ پاوانی خەڵکی نییە کوێستانە هەر کەس قوڕەتی بێ و بتوانی ئەمن زەرەرم بە خەڵک نەداوە بۆچی وا تووڕەی قسانم دەگەڵ دەکەی بە زۆری. ئەوە بۆ وا دڵە کوردانە خۆت بینە پیاوەتیە وەی لەو درۆ گەورەیەی قەت پیاو لێی سەتحیە ئەوە چۆن مەعبەینی من و خەزاڵ قەعبە ڕێی شەو و ڕۆژێکی سواریە ئاو مەڕە مەگەر مەڕی هیزاو نیویە و خۆوە دەبێ بۆ دانە نوێژە تۆ مەڕە حازر کەی بۆ بێرێ. کوردە وای لەو درۆیە درۆ لە بۆ پیاوی گەوران قەت مەکە و چاک نیویە و ئەوە سوێندی بۆ دەخوارد بە خودای دەڕەبی مەڕی خەزاڵ نەبێ کەسی دیکەی نییە سەواحەبی. دەڵێ دەنا وەرە ئەو کاغەزە بەرە بۆ خەزاڵ قەعبە. ئاوە بە قسەی میر بداغ و میر عەزیم و کا محەمەدی فەقێ وەیسی و میر سولەیماوان دەخوری. ئەمن دەیڕێنم بە گۆڕی بابی مەلا نەبی و مەلا داودی قەعبەی خوێڕی. ئاوە بۆ شوانەی نسحەت ناکا و هەر مڵکی خۆی بۆ ناکا دیایی. دەڵێ گە هات بۆ کنی لەوی وابوو کاغەزی دەداتێ، کوتی خێر بڕێکی بە پشتە شیران لە پشتەستۆی قایم نەکەم، کوردە ڕاستیم پێ ناڵێ درۆیە کوڕە ئاخر ڕێی شەو و ڕۆژێکی سواری ئەمە کوێستانن لێک تەفریق و دوورە ئاخر ئەو مەڕە مەڕەزاوە خە کوردە درۆیەکی سوورە دەیکا. دەستی لە بۆ شیرەکەی برد و لە کالانی دەرکێشا کە لە کوردەی بدا، دەڵێ لازەگە چاوی پێکەوت حەڕەکەی ئی لێدانی تێکردوە، لاقەی لە بەر چەقان دەڵێ گۆچانی لێ سەرەو بن کریگە گۆچانێکی لەو ڕێسی ئەستەی بۆری عێلیدا بە سەر ڕکێفەکانیدا شۆڕ کردەوە کوتی بابت دەگێم کەس نەیتوانیوە دەستی خۆی ڕپێش خا. دەڵێ دوایە کوتی وەڵاهی ئەوە پیاوێکی لە جێی خۆیدا ساحەب عاشیرەتە، پیاوی گەورە بێ فەزیحەتی زۆر پێ نەکەی. ڕۆی بوویە بە ئامێز لە ڕچەفەکانی کردەوە وەک مەیت بردی هۆلەوەی درێژی کرد. ڕۆ هاتە ئەسپەکەش ئەسپەکەشی لە بن سەری لە پنچکێکی خست. کوتی بە قودرەتی خوڵای بچمەوە بۆ خەزاڵ ئەو مەوزیعە بگێڕمەوە دەڵێن کوردە قەت درۆزنی وا گەورە نییە. وەڵاهی نیشانەیەک بۆ خەزاڵی مەلا نەبی بەرمەوە باشە. ڕای کردەوە سەر بۆری عێلی ڕۆ هاتە هەتک گوێیانی هەتک گوێ هەڵقەند. سەری بردە بن سەری کوتی نەمردووی هۆشت دە قەلبتدا هەیە زمانت شکاوە. بە قودرەتی خودایش یەقەی شوانان بگری چاوت دەردێنم. ئەوە لاسی ئەحمەد خانە مناجاتی لە خودای تەعالان کردووە مەڕی خەزاڵەی گەیاندۆتە ئێرە. دەمەوێ خودا تەنگەی عەرزم بۆ بکێشێ بۆ شەقەی نیوەڕۆیێ مەڕ بگەیەنمەوە سەر بێرێ. گوێی تۆشم بۆ خەزاڵ بە دیاری برد. دەڵێ گوێی لە توری نانی نا، هاواری خودا و پێغەمبەرانی کرد و بە دڵێکی گەرمەوە ناڵاوە، خودا تەنگەی عەرزی بۆ کێشا، بڕێک لە وەعدە درەنگی نوێژی نیوەڕۆیە مەڕی گەیاندە جێ. ئەما خەزاڵ بە شوانەکان دەهات، ئای واوەیلا بۆ شوانی دە قوڕ بەسەر هەر شوانێ بە جێگایەکدا بێری بەجێ هێشت و هەڵات. کوتی بە زاتی خوڵای کوردەی سەگباب چاکەشی بوو ئەوجا تووشی هیلاکەتی کردین سەریشم دەبڕێ و جار. دەڵێ کوردە ئەگەر هات لەولاوە بەرخە کۆرپەڵەی خەزاڵیش هەموو ساڵە بەرخێکی مێچکەی بە نوقڵ و قەند و تەعام دەستەمۆ دەکرد، ئەو بەرخەی وا فێر دەکرد ئەگەر یاقووت و مەرجانی سینگ و بەرۆی خەزاڵی مەلا نەبی ڕۆژی لێ دەدا و بریسکەی دەنگاوت. ئەو بەرخە وەک زمانزان دەستی بە قاڕەقاڕ دەکرد لە پێش هەموو مێگەلاندا تاز نەچووبا لە پلیکانی چوار فەسڵی وەسەر نەکەوتبا دەستی سەری بە پەنجەی دەستی خەزاڵەوە نەنابا نەدەگەڕاوە کەسی نەیدەوێرا بیگێڕێتەوە. ئەوە بەرخە کۆرپەڵەی خەزاڵێ بوو. بەڵێ دەڵێ خەزاڵ بانگی کرد کوردە ئەو شوانانە چیان بە تۆ کوکتی استغفر اللە ئەتوو نەدەبا لەو شوانانە توڕە بی و ئەو شوانانە تەفریق کەی و ناڕەحەتیان کەی خودا هەڵناگرێ زۆریم لێ کردوون خەتای منە و خەتای وان نیە بە منیان کوتووە ئەما منی مەڕی خۆشم بە عادەت دەلەوەڕێنم. ئەما موعزیەکی وامە من چاو پێکەوتوە لە کوێستانی ئی مەملەکەتی پلەی عومانێ لە مێرگەکان دەگەڵ بۆرە سوارێ گەمە تێکەڵ بووین ئەمن هەر وامە خودا وای دروست کردووم دارێکم لێداوە بێهۆشم کردوە ئەگەر باوەڕم بەو قسەیە پێ ناکەی فەرموو ئەوە گوێیەکانیم بە دیاری بۆ تۆ هێناوە ئە کوتی ڕەبی ماڵی بابی بابت خرابێ وەڵایی کۆن دوژمناتیت نوێ کردەوە ئەمەم هێشتا مەسڵەتی کۆنت نەکردوە تۆ دوژمناتیت ساز کردەوە بە قودرەتی خودای ناوێرم تازە مەڕت پێ بلەوەڕێنم بە خودای بە گوێ هەڵقردن ممکینە نەمرێوە هۆش بێتەوە ڕوعت بەری عاسمانی حەوتەمین دێنێتە خوارێ لە حەوتەبەقەی عەرزی دێنێتە دەرێ ئەمن ئابڕووی خۆ بە توو نابەم کوردە مەڕت پێ نالەوەڕێنم. جا کوتی هەر کەسێک لە من بڵێ کوردە حاڵێ یا عیسا مەڕ بە سەر چاوی دا بەجێڵن قەت کاردار و شوان وا دەبی؟ کوتی کوردە دوو قسە هەیە ئەمن شوانی تۆم یا تۆ شوانی منی؟ کوتی وەڵا من شوانی توم. کوتی دەنا ئەگەر شوانی منی ئەمن مەڕت پێ نالەوەڕێنم تۆ قی مجەدەلەت دەگەڵە من نیە. کوتی ئەدی چم پێ دەکەی؟ کوتی دانیشە لەو مزڵەی. کوتی جا زۆر چاکە دانیش لە مزڵەکە کوتی ئەدی شتێکت لێ دەپرسم کوتی دەی کوتی ئەو شەیپوڕ و نایە و کەڕەنا و دمبەگ و دەهۆڵ و ڕمبازێن و فڵان و بێمانە چیە لە نێو عێلی تۆ بووکە؟ کوتی ناوەڵا نە بووکە و نە هیچە ئەوڕۆ جوعمەیە دیاری من بۆ عاشقەکان دەچێ دیاریەکەش چیە مەجوعمێکە حەو تەعام لەسەر حەو دەسک گوڵ لەسەر. عەلامەتی مەعنای ئەو گوڵانە ئەوەیە ئەو عاشقانە هەر کەس گوڵی دیاری خەزاڵێ بە بۆن کردن هەڵمیسێ تەڕایی لێ ببڕێ تاریق کوتوویە خەزاڵ بۆ ئەو کەسە دەبێ ئەو گوڵانە بۆیە لەگەڵ ئەو تەعامانە دەنێرم بۆ ئەوانە ئەوە بە تەمای ئەو قسەیەن وێشتا کەس پێی سیز نەبووە ئەمنیش کەسم پێ پیاو نەبووە. کوتی خەزاڵ ئەتوو ئیجازەی من دەدەی بچمە نێو ئەو بەزم و ڕەزمەی ئەو عاشقانە؟ خەزاڵ جوابی داوە کوتی ئەمن لە مێژە ئیقرارم دەگەڵ ئەتۆ کردووە لە سەر لە نێو عێلی مەلا نەبی و مەلا داود ئەتوو ئازادی شەرت و عەهدوڵڵا بێ هەتا ئەمن مابم و ئەتوو مابی بە پشتی چاوی توو کەس نەتوانێ بڵێ برۆیە ئەت بۆ توو ئازادیە بە کەیفی خۆت حەیش و نەیشی خۆت دەگەڵ ئەو عاشقانە بکەی. دەڵێ کوتی هاتە خوارێ بە مەجڵیسی عاشقەکاندا گەڕا هیچی بە کەیفێ نەبوون کە تێیدا قەرارێ بگرێ ئەگە چووە مزڵی کا محەمەدی موسڵێی گەورەی شاری موسڵێ بوو ئەو بڕێک وە پادشایان دەچووە ڵای کوتی ئەوە بڕێک وە عیسانان دەچێ با من لێرە بمێنمەوە بزانم دەبێتە چی کوتی سەلام و عەلێکم کا محەمەد سەری ڵەنا کوتی وە عەلێکە سەلام بەخێرێی کوردە تەپلێکی لبار لەسەر گۆچانێکی شینە بەڕوو بەدەستەوە ڕانک و چۆغەڵێکی نابووت دەبەردا جووتە کەڵاشێکی پەرگەڕەش دە پێدا. کوتی کوردە خەڵکی کوێی؟ کوتی قوربان خەڵکی ئێرەم. کوتی کوردە زۆر ئیرادە پیاو لە کن پیاوی گەورە قسەی ئی وانێک بڵێ. وەڵڵاهی ئەو قسەیەت ڕاست نییە. من 18 ساڵە عاشقی خەزاڵە مەلا نەبیم. ئەمن خێوەتم هەڵداوە لە نێو عێل و عوربانی مەلا نەبی و مەلا داودی قەت قەتم ئەمن ئەتوو بە خەڵکی ئێرە نەدیوە. نەشم زانیوە تۆ خەڵکی ئێرە بی شتی وا چۆن دەڵێی. کوتی بە خودای دوێنێی گرتووم بە شوان. کوتی ئاوا بڵێ کوردم ماڵت خەرا نەبێ مەڵێ خەڵکی ئێرەم. کوتی ئا قوربان ئەوڕۆ خەڵکی ئێرەم. کوتی ئەدی وە چۆنە وا هاتووی؟ کوتی وەڵڵای هێندم تەعسوبی مەملەکەت و وڵاتی خۆم هەبوو غەریبایەتیە. خەزاڵ زۆر ساعەب مێهرەبانە و ساعەب ئیلتیفاتە. ئەمنی ناردووە هەتا خەم و پەژارەم لە دڵی وەدەر کەوێ بە ئیشقینگۆ و بە سەیر و سوحبەتینگۆ. ها کوتی کوردە یاخودا بەخێرێ سەرچاوی ئاغای خۆت. دا کوڕە وەرن سەندەڵێک بۆ کوردەی من بێنن چونکی شوانی خەزاڵە. سەندەڵێکیان بۆ هێنا دانیشت دەڵێ کوتی کوردە گیان کوتیا کوتی ئاوڕۆ وە دەزانم خوڵا دنیای داناوە وە دەزانم لە دایە خۆشم تەرەقیم ئاوڕۆکانەیەوە ئاوڕۆکە من هاتوومە سەر دنیا بە سەبەبی ئەوەی چون دیاریم لە کن دۆستی خۆ بۆ دێ ئەلعان لەسەر مەخسود و مرادم ئەگەر نارە نارێکم بۆ بڵێی کوڕە زۆر زۆرت خواهش لێ دەکەم زۆر زۆرت بەر منەت دەبم. ڕووی تێ کرد کوتی وەڵای من چ نازانم کوتی بۆ بە شەر نی کوتی بەرێ وەڵا بە شەرم و داخت چ نازانم کوتی وەڵای کوردە بڵێ گاڕان ڕۆی گوێلک بەر بدەن هەر نارەت هەبێ من بە ئیشقی خۆم دەگەم کوتی وەڵا قامێک لە خەڵکی فێر بووم ئەمن دەترسێم بۆت بڵێم ئەتوو پێت ناخۆش بێ. کوتی وەڵای شەرت بێ باش بزانی هەر قایلم خراپ بزانی هەر قایلم. هەر جووری ئەتۆ دەڵێی بیڵێ بە کەیفی خۆت. کوتی بڵێ شەرت بێ لێت تووڕە نابم، کوتی وەڵای شەرت بێ لێت تووڕە نابم. جا کوتی ئەوە بۆت دەڵێم لەبەر خاتری تۆ ئاغا. های من دەڵێم کا محەممەد بریا بە بریای خودا و ڕەسوول با من دارێکی یەک غەڵفی لەوی ئیدە شەنگە قەیسی بام شین ببام لە سەری دە هەڵە دین بەرامبەر بە دامێنی دە شاڵە بە گیا چونکی ئەو کوێستاوانانە مڵکی خەزاڵە شۆڕی دە مەلا نەبیە ئەوە شوانی دە عاقڵمەندی خەزاڵە منیان دیت پاوە لەو هەڵە دین و بڵندەی کوتبان عەجەب نەما وامێکە نە خوارایی نە گرێی تێدا نیە بەخودای ئەوە با بیبڕین بە کێردێکی ئی پوڵە کە داری دەسک سپی تیغ ڕۆمیە بینێینە نێو توری دە نانی بیبەین بە دیاری ئی بۆ خەزاڵە شۆڕی دە مەلا نەبیە ئەوە شوانی دە عاقڵ ئەمنیان بڕیبا نابامیان لە نێو توری نانیە. ئەمنیان هێنابا بۆ خەزاڵێ مەلا نەبیە خەزاڵ بە پەنجە نەرمەکانی خۆی داینا بەمە سەر بەری دەستیە ئەوە بە چاوی دە بەڵەکی ڕەش خومارم تێ فکریبا بانگی کربا بەزبانەن بۆ قەرەواواشی ئی قەدیمی دە سەر سپیە وەرن کاری خوڵا چەند زینەتە و ڕەدی لێ نیە. ئەو نەمامە نە گرێیە و نە خوارایی نییە، ئەوە شوانان بە زینەت بۆ منیان هێناوە بە دیارییە، ئەنگۆ بە عەقڵ و دنیا دیدەی خۆ بۆ منی بکەن دیارییە، بزانم ئەو نەمامەی وا لایە قابیل بە چی وییە و. ئاوە پیرێ ژنی دە عاقڵ من بە فکر جەمع بوونەوەی خۆیانێ دەیەوان گوت بە خەزەواڵە مەلا نەبیە حەیفە نەینێوێریەوە کن وەستا و وەستا کاران بیدەنە بەر ڕەندە و کوشتەریە بیکەن بە تەشیەکی خاس ڕەنگەویش قابیل بە دەست و پەنجەی شتاقە حۆری سەر دونیاوە و عەشرێ نیویە و ئەوە قابیل بە پەنجە ناسکەکەی دە خەزاڵە هەرەوە بە قۆڵی دەبە بە بازن ڕۆژێ هەر لە سبەینێوە تاکوو نوێژی دە شێوان هەر بە بەژنی خەزاڵێم دا خوار و ژوور کردباوە بۆ نێوانی سینگ و بەرۆکی دە سپی بوو. هەر نارباوانی هەر بە دیاری وییە و ئەوە پاشی حەوت ساڵ لە من عاجز با فڕێی دابامە دەرکی ماڵێ مەلا نەبییە ئەمن بە عەمری حەق تەعالا ببامەوە بە دارێکی لەوی دە شەنگە بییە. سەرم ڕۆی با بۆ گەواڵەی هەوران ئەوە لک و گەڵام گەڕاباوە بۆ سەر چوار فەسڵی خەزاواڵە شۆری مەلا نەبیویە و ئەوە خەزاڵ عادەتی پێ گرتبا ڕۆژێ دوو دەفعان ئێوارە و سبەینان دوو سەعاتان ئەمنی ئامێز لەبەر وەرێ نابا ئاویش پامێوە سینگ و بەرۆکی دەس پیاگ. ئەمن بە ئەمری حەق تەعالا بە عیشقی دە ڕەبی و بە دەستووری خودای لە ژووری سەریا لە بەر خوناوەی گەردنە زەردەکەی خەزاڵێ ڕۆژێ دوولکم جیرە با لە خۆم جودا کرباوە حەوت قۆناغانەی لکەینی سێیان کربا لە عەرزیا لە بن لکێکم دانیشبا لفکە شۆڕی دەکا دەروێشیە لە بن لکێکم دانیشبا ڕانکوچۆ غەشینەکەی. دەسوێسنیە لە بن لکێکم دانیش پا چەکمە ڕەشی دەڤڵ باسەتیە لە بن لکێکم دانیش پا ڕەشە سمەری دێ بۆ کریە لە بن لکێکم دانیش پا تەفلە لبادی دەشکاکەتیە لە بن لکێکم دانیش پا ئاوە شیرەتی تەڕەفی بە سەو فەیزوڵڵا عەبەجیە لە بن لکێکم دانیش پاوە دەست و پەنجە بە خەنەی لەوی دەکەونە سابڵاغیوی و ئەوە لە هەموو عاشیرەتی دە کوردان لە ڕووی دە عەرزی قورعە کێشان با بۆ خەزاڵێ مەلا نەبی ئەوە لە قانوونی هەموو تایفان دیاری کرابا خەزاڵ هار قابیلە بەلا واسی ئەحمەد خانی دە باڵایەکی ئەمن پاشی قورعە و تەسدیق کردنی ئەوان عاشیرەتی دە کوردەواری ئەمن ببامەوە بە ناڵچێکی خۆلاس لە زێڕی قەرەواشی خەزاڵێ هەڵیان گرپامەوە بربامیان بە دیاری ئەوە خەزاڵ دووبارە وەری گرپام بە دیاریەکی نایب. داینابامە سەر بەری دەستی ئەوە بانگی کربا پیرێژنی دە سەرسپی و عاقڵ من ئەوان بە عەقڵی خۆیانە منیان بۆ خەزاڵ کربا دیاری کوتبای حەیفا نەینێر یەکن وەستا و وەستا کاری دە پی نەچی بە بزماری دە نەرم بیدەن لە کەوشی پانێ بڵندی نوقرە بەندی کوڕەکی لەوی دە پەنجە نەوی. ئەوە هەوسار خەزاڵم لەسەر گەڕابا هەر لەسەر هەیوابا نەکەی دە چوار فەسڵی ئەوە پاشی حەوساڵان بە عەمری خودای لە ژووری سەری با ئامن تەنک بام کەوتبامەوە ڕووی دە عەرزییا ببام بە خەڵفێکی عەیزەران هەر شین ببامەوە لە دەرچی ماڵێ مەلا نەبی و مەلا داودیا ئەوە هاتبانە سەرێ من قەدیمی ی دەڕدێن سپیە کوتبان بابە حەیفە نەیکەی بە تیرێکی ئی لەوی دە خاسە ڕەنگ پەیشکانی پۆڵای سەر بە زەهری قایم کەی لە سەریە ئەما بینێنە کەوانێکی لەوی دە ژێ قەویە ئەنگۆ خوای دیاری کەن بزانن قابیل بە چ پادشازادێکی ڕووی عەرزی ویە و ئەوە هەموو پیری دە دنیا دیدە کوتبان بابا وە دوور خستنی چاک نیە قابیل بە باز وە قوڵەکانی لەوی دە قەوی لە ئاسەشۆری ئەحمەد خانە هەر بەو قامکی دە ئەستوور بینێتە کەوانێکی لەوی دە ژێ قەویە. لە بڵندانی هەڵدێرێ بەرەو نەویە، لە نەویانی هەڵدێرێ بەڵەو بڵند و کەویە، پێی بتەقێنێ 88 عاشقی دە خوێڕی گەل، هەر وەکوو فەرخە و دێڵە ڕێوییە و دەڵێ کام عەمەر کوتی دایک و بابت دەگێم کورداوە قام بوو بۆ منت کوت. کوتیە من نەم کوت ئەتوو بڵێ شەرت بێ توڕە نەبم ماڵی بابت بە قوڕێ گیرێ یاڕەبی ئەمن لە خەڵکیم زانیوە چۆنم زانیوە وام بۆ کوتی تۆ جنێوان بە من بۆ دەدەی بە خۆڕایی کوتی کوردە ئەگەر ئەتۆ چ مەعنا و فڕ و فێڵت دە یاد دا نیە و دە قەلبت دا بە بێ فێڵ و بە نەزانینە بۆ دی عاشقێکی وەک کەمنت ڕەگەڵ کوتنەکەت نەخستوە و یەکی وەک میر عەزیم یەکی وەک میر ئەحمەد یەکی وەک میر سولەیمان. ئاخر پیاو چۆن دەهری نەبێ و لێت توڕە نەبێ خودا غەزەبێت لێ گری یاڕەبی ئەوە قام بوو هەر بەرە بەرەکانی مەد ئەتۆ ئەو قامە بۆ من بەیان کرد ئەڵای بە قودرەتی خوڵای ئەمن عەهتم دەگەڵ نەکردبای بەو شیرە دەم کوشتی جا کوتی وەڵای کام حەمەد ئەگەر من وام زانیبا قامم بۆ نەدەکوتی. های ئەوە خەزاڵێ کەس نەیدیبوو لە چوار فەسڵی خۆی ببێتن جودایێ ئەگەر دەیزانی کوردە بەسەری هاتووە بەڵایێ ئاری لە سەڕاوا دەهاواتە خوارێ بە توندیا دەستی بەولاو لای دەرکی خێوەتی کام حەمەدەوە دەنا دەیگوت کام حەمەدە ئەوی وە ئاغایان بچێ لە تو بەدەر نییە ئەوی پێم پادشای ماقوڵ بێ هەرە توی و کەسی دی نییە ئەمن کەنگێ. دەنگێم خراپە. ئارێ دەگەڵ تو کردیە کوردەیەکی شوان دەکەی بە عاشق دەی ئاوێیە بەردەستی عاشقان بۆ تیرەندازیە بەڵام من لە بۆ من دەبێتە ئار پەڕایەکی شین حەتا دنیا خرا دەبێ دەڵێن خەزاڵ هەر ئەو نەجیمە نەبوو شوانێکیان لەسەر دەکوشتیە وەرە کوردە نەخۆت بینە پیاوەتیە تو چت بە پیاوکوتنی خەزاڵی بابان وێران داوە. هار بۆ من دەبیەوە عەیب و عار و نەگبەتی جا کوردەی وە پێشە خۆدا بردی بۆ مزڵی خۆی و نەیانوێرا ئیدی لە پێش خەزاڵی بگێڕنەوە. وتیان بابە لە پێش خەزاڵ تازە ئەوە هات گەیشتێ بردی لە یەقەی وڵاتی کردەوە. دەنا عاشقان خۆش نەدەبوون هەموو گوڵەکان دیبوو و لای وە خۆ دەکەوتن و بیکوژن. جاوا لە مزڵێ خۆی دا دەیگوت کوردە من دەتنێرمە بەر مەڕی هەڵدەقەنی گوێی بۆری دەحێلیە دەتنێرمە نێو عاشقان بۆ دڵخۆشیە ئەتوو دەست بە پێ هەڵکوتنی خەزاڵێ دەکەی لێت دەپرسم دەڵێم ئەسڵ و نەسەبت چیە دەڵێی کوردەم ئەسڵم شارەزووریە. کوردە من لەو گفتارانەی تۆم سەر سەتحیە وەرە بەشکی خودا و پێغەمبەر ئا تو خۆ حاشار مەدە بزانم لێت ببمەوە حاڵی. ئەوە کوردە دەڵێ خەزاڵ خەزاڵی مەلا نەبیە ئیجازەم بدە بڕۆمەوە بەر مەڕیە دەڵێ کوردە کاک حەمەد بڕو قەستاوی وەکە خۆی لە دونیایە ساحەب حیرسە قەتی وەکەوی کەس نیە ئەمن ئەو شۆ نیگابانی ڕوحی تو نەبم بەسەرە من دێتن کەم و کەسریە جا لەوێندەرێ کوردە دەماوە لە دیوانی دە خەزاڵ ئا تاوەکونێ بڕێک شەو درەنگ دەبوو خەزاڵ سینگ و بەرۆکی خۆی بۆ عاشق دەکردنیە. کوردە وەک سۆفی چاک نەزەری لە سینگ و بەرۆکی خەزاڵێ نەدەکردیە دەیگوت با لەو بەرگەدا ئاشکرا نەبم ئا من هاتوومە بە مەخفی دیە. جاگە خەزاڵ جێی بۆ چاک دەکرد لە هەیوانێ خۆی و لە بارەگەوە ئاێ خۆ کوردە دەنوزێ پرخە پرخەی وە خۆ دەخستیە خەزاڵ گومانی لێ پەیدا دەکرد دەیگوت بە قورعانی بابم بە سەری مەلا داودی ئەوە عەسڵ و نەسەبەی لە نەجیمان نییە لەو کوردە بێ عاقڵە بێ تەرتیپەکانی شارەزووریە. کوردە شەر بێ بە شەرتی خودا و پێغەمبەر دەگەڵ سیوادانی بەیانی دڵیەشی کامحەمەد بۆ من باش نیە ئەمن بتنێرم بۆ کامحەمەد بە دیاری بتکاتە نیشانەی تیرەندازی ئاتوو پەلانت لە دیوانی دە خەزاڵێ ڕاکێشاوە وە دەزانی کوێستانی هەڵەدینی و. ئاوە کوردا لە سەر حەوت و چلات دایە خەزاڵی بابان وێران نەبێ کەس سینگ و بەروعکی نەخشینی نەدیە ئەمن دەمگوت بۆت نەمێنم لاسی ئەحمەد خان گەلێکت حەسرەت و کوێرەوەری لە سەر خەزاڵێ دەدیە تۆخدا با شاد بێ بە دوو چاوی بەڵەک بە گەرنێ کە زەردی دە خەزاڵی دە چەڵەبیە و. لازرقی هەستا، سەری بڵند کرد، ئانیشکی چەقاند، سەری هاویشتە سەر بەری دەستی. جا وەلاز دەڵێ خەزاڵە، خەزاڵی مەلا نەبیە، ئەشهەدو بیللا تەڕت نەعەسیم و چاکم لێ بووی حاڵیە. ئەمن دەڵێم بریا بە بریای خودا و ڕەسووڵ با ئەمن مزڵم لە دیوانی تو نەگرپا بە بێ ئەدەبیە. ئەمن گۆچانم ئایش پا سەر شانە من مەڕم حەو کوێستان پێ کربا لە بەر خوڵا پاڕابەمەوە سبەینێ مەحلی چێش تەنگاوی شوانان ئەمن مەڕم نێریە کێش کربا هەر بۆ بەر خێوەتی دە عاشقان بەردی مەڕمەڕ و دەرا و کانی ویە و ئەوە عاشقەکان هەموو متەعیر بابان کوتبان کەنگێ مەڕی خەزاڵ شوانی خەزاڵێ ناوێتە دەراوی عاشقان ئاوا کوردە لە حەیفان وا دەکا و کەسی پێ پیاو نیویە و ئەوە نەبادا بێری دە خەزاڵە سبەینێ لە خۆ دەند بڵند کوردە نە خۆت بی نە پیاوەتیە ئەو شۆ مەڕی شەوێن پێ نەکردیە حەیڕۆ لەمەی دە بابان وێران ڕوو زەردیویە و بە خودای خەزاڵ بیانوون پێ دەگرێ دەڵە شیری هەزار سەر هیچ نیویە و. دا دەڵێ کوتی سەلامون عەلێکم لاسی ئەحمەد خان چیدی خۆ لە خوارە بایان مەگرە. دەڵێ خۆی ئاویتە بامێزی لاسە شۆڕی دەستی دە ئەستۆی کرد و دەستی بە ماچ کردنی لاس کرد لاسیش مەجبوور بوو ئیشق وەها سواری سەری بوو ئامێزی لە قەدی وەرێنا دمیان بە دمی یەکەوە نا ئەگەر لێویان لێک توند دەکرد شووشە بەن ئاوازەی لێناوە. لەوێ دەڵێ عاشقان هەموو پێیان زانی کوتیان کوردەی چی لاسی ئەحمەد خانە. ئاوە لاس دەڵێ بریا بە بریا خەزاڵێ مەلا نەبیات و دەو بەرگەی دا لە من نەبای حاڵیە ئەمن حەسرەتم بۆوە وڵەواتەکەی دە بەواڵەکەتیە ئەمن سوار ببام لە کوێتێکی یاڵ و بش بە ژەنگاری ئەسم کۆلکی ڕەسەن بەحریە بەڵا بۆ خودایە من سبحەینێ کڵاو زرێم لەسەر خۆرا نابا هەر دەگەڵ زرێیەکی دەواودی گۆل وردیە ئەمن هەڵم گر پاوەڕم بێکی لەوی سەرجوع لانەی 18 قەفیە هەر لە قەدی زیوینم بەسپاوە شیرێکی دەباوانی تی پۆڵام وایێ لە قەدی ئیدە عەسب لە نێو کالانی دەزێڕیە بەڵا بەسەری تۆ لەبەر کێفم ڕاکردبانەوە 18 ڕەبان بی لە ناوازل بەگیویە بەڵا بەسەری دەتووە ئەمن دەبەرە خۆم کردباوە کەوا و پاتۆڵێکی شیکی لەوی دە کوڕە ڕۆمیویە هەڵم کێشاباوە جووتێک چەکمەی چاردەمۆری لەوی دە هیندیویە بەڵا بەسەری تۆ قوربان ئەوە لاسە کوردەی دوێنێکانە نیویە ئەوە خەزاڵ دەڵە سەری خۆت دەکەمەوە بە قوربانی. ئیدە سەری لاسی ئەحمەد خان لە مێژە من تەداوارێکم لە بۆ تو ساز کردیویە ئەمن چوومە نێو یەختەرمە خانێ ماڵێ مەلا نەبی و مەلا داود بۆم زین کردووی زینێکی مرسەل. ئەرێ خەزاڵ دەڵێ لاسە شۆڕی ئەحمەد خانی باڵەکیە سەرێ خۆت دەکەم بە قوربانوانی قەفی دەسمێڵی ئی ڕەشقەی تاوانی دەفەڕەنگی بویە ئەوڕۆ ڕۆژی سەربڵندیە ئەوڕۆ ڕۆژی پیاوەتی دیاریە ئەمالۆ بۆتوم زین کردووە کوێتێکی یاڵ و بش بە ژەنگاری ڕەسەن بەحریە بەڵا ئاو چاکی لەسەر کۆدەڵی سمیە ئی لەنگەریان گرتیە زینێکی جەواهێراتە ڕکێبی لە زێڕیە دانە لغاوی ئەسپەکەت مرواریە. ئەمن دەچوومە نێو چەکە خانێ بوو مەلا نەبی و مەلا داودیە لە بۆم دێنای تیر و کەوانێکی ئی لەوی خاسە ڕەنگی دەژێ قەویە لە زەمانی مەلا نەبی کڕاوە و بەسەد زێڕی لەوی دە عوسمانلیە ئەمەوە سەرێ خەزاب حاڵت ببێ بە قوربانوانی دەسەری لاس خۆی ڕووت دەکردەوە کە بەرگی پادشاهانی لەبەر دەکرد سوار دەبۆوە لەو کوێتی دامەن تاریکی دەڕەسەن بەحریە عالەم دەستە دەستە دەهاتن لە نێو عێلی دەمەلا نەبیە دیان گوت بابا ئەو سوارە کوردەکەی دوێنێکە نیوی. جاوە لاواز دەڕۆیە نێو عاشقانەوە لیان وە خڕ بوون عاقڵمەندان ڕێن سپیان گەورە گەورەی دە عێلاتی مەلا نەبیە ئەوەدا ناوە تیرەندازی و تیر هەڵداشتنێ دەیدەن لە نیشانەکەت قودرەتی ئی وەکو پیاوان و مەردان نییە. لاس لێیان دەپرسێ دەڵێ و هەڵڵاو بگرە. ئەو نیشانە و تیرەندازیەم بکەن حاڵیە دەڵێنەوە هەیبەت و. ئوسامە سەر دوژمنی دەخەینە عار دوژمن بەو تیرەندە ئاوازیەی دەکەین زەلیل و بێ قوڕەتی لە ڕووی عەرزیویەو. ئەوە لاس دەڵێ. ئەنگۆ بەو جوورە قوڕەتە لاس لەنگۆ ناکا مخافەتیە ئەنگۆ بڕۆن سێڵێکی تازە چەکوچکاری وەستای لەوی دە مەفرەقیە لە بۆم بێنن چەند قەدەم دوورتری تیرەندازی ئەوانە ئەمن هەر بەسەر پێوە تیرێکی داوێمێ ئەگە تیری من سێڵی ئاڵقە کرد لەوانەم تیر کەوتە عەرزیە شەر بێ بە شەرتی خودا و پێغەمبەرێ ئەمن بۆنگۆ بەجێ بێڵم خەزاڵە شۆڕی مەلا نەبیویە و دەبێ تیری من لەو گردانەوە سەرکەوێ وە دووی کەون ڕێنسپی دە بە بەقا و ئاقڵمەند هار بڵێ نەشهد باللە تا قەسی چ بەشەریاوە دوعا نیویە و کچان نەشهد باللە قسەکەی حیسابیە و پیاو وا دەبێ. ئەنگۆ سێڵ و داناوە و سەلە و داناوە و سەوە کۆن و بەرد و شتی وا پێوە ناوە تیرەندازی وا دەبێ تەماشای قودڕەت و هەیهەتی ئەو پیاوەی دیاری دەکا. لادەڵە سێڵێکی تازە چەکوچکاری مەفرەقیان بۆ هێنا چەند قەدەمی لە نیشانەکانی عاشقەکان لێ ئەوی بەخۆی دەنازی دوورتری دانا. لاقیلی ئەو بەرەوبەر کرد، جڵەوی ئەسپەکەی دە قۆڵی دابوو، گە ژێی کەوانی ڕێکهێنا، تەقەی لە تیر و کەوانیە نا، دەڵە گە لێی دا لە سێڵی، سێڵی ئاڵقە کرد، هەموو کەس لە بەرە خۆیەوە کوتی، بابە بە خودای برووسکەندی لە گردی ئاوا بوو، مەعلووم مەعلوومەوە تیری لاسە شۆڕ بوو، نەوەستا لەو هەردا نە لە گردی ڕۆیە خوارێ. جا گە وەدووی کەوتن چوون تەمەشایان کرد، سێڵی لە بەر یەک دڕان بوو، تیریش لە گردی چوو بۆ دەرێ. لاوکتی ئافەرین هەزار جاری لە بۆ تۆ هەچی عاشقەکان بوو 88 کوڕە پادشا هەموو کوتیان خەزاڵ پێشکێش بە تۆ بێ ئەشهەدو بیلا لە ڕاستی تۆ مە قودڕەتی پیاوەتین نیە خەزاڵ هەر قابیل بە تۆیە قابیل بە مە نیە کام حەمەدی موسڵەیی کوتی وەڵا من ژیانی وا ناحوبێنم بە سەر شۆڕی ئەمن بچمەوە موسڵێ ببمە لۆمەی کوڕ و کاڵان بڵێن ئەتوو 15 ساڵە ڕۆیشتووی عاشق بووی ئەدی کوا کۆڵ و بارت وەڵاهی مردن دەحوبێنم ژیانی وانە. کوتیان دەڵێی چی؟ کوتی دەبێ لاسە شۆڕی باڵەکی مەیدانداریم دەگەڵ بکا یا خەزاڵ دەبێتە ئی من یا دەبێتە ئیوی. تەکلیفیان لێ کرد دێنسپیان مەلایان سەیدان کوتیان کوڕە بۆ خاتری خوڵا و پێغەمبەر دەرکی ماڵی مەلا نەبی دەرکی شێخانە کوڕە بە خوێن کردنیان قبوڵ لە کەس نیە خەڵکی خەجاڵەت مەکەن کوڕە بام دەست هەڵگرە بە خوای لە تاقەتی لاسە شۆڕی بەدەر حیچ بە شەریری کانا و قودڕەتەی نیە دەتگوژێ بە خۆڕایی دەچێ بام بۆ دەست هەڵناگری لە عەمری خۆت بە ئەجەلەی کوتی دەمەوێ خەزاڵ بێتە دەرێ لە هەیوانی چوار فەسڵی حەو دەست بە دەستەوە بگرێ لەبەر شووشە بەندی خەزاڵە ئەو خوێنڕێژیە بکرێ بە قودرەتی خوڵای دەستی لێ هەڵناگرم بەبێ کوشتن. کوتیان لاس دەڵێ چی؟ کوتێ من زۆر حازرمە من لەسەر دڵیویم ئەو دڵی چ بحوبێنێ من وا دەکەم. جا کوتیان بابە دەناگە وایە با خەبەر بە خەزاڵە بدەین، خەبەریان بە خەزاڵە دا لە شووشە بەندی هاتە دەرێ خۆی لێ سێبەنگی کرد خۆی لێ ڕازاندەوە بەرگی ئارموش و کیمخوای دەبەر کرد هەچی قەتارەی یاقوت و مەرجان و پەرەنگی ئەشرەفی بوو لە سنگ و بەرۆکی خۆی پیرۆز کرد. دەڵێ گەر ڕۆژەگە لە سنگی خەزاڵەی دەدا، پیاو لەبەر تیشکەی ئەو پەرەنگانە سەری هەڵنەدەهات، لەبەر تیشکەی تیشکەیان وا داویشت. جا دەڵێ خەزاڵ ڕاوەستا، حەو دەسک گوڵ بە دەستەوە، ئەو مەیداندارییە گیرا. کوتی ئەمن سواری ئەوەڵ بم یا ئەتوو؟ کوتی خەڵک وجوودی نەبۆوە پێش ئەحمەد خانی بابم کەوێ، هەتاکوو نێمنیش بمێنم خەڵک ناتوانێ وەپێشە من کەوێ، ئەمە ڕەسەنە. لا دەڵێ کوتی لاز وە پێش کەوت کامحەمەد کەوتە دووی بە ئەزمی کوشتن دەڵێ کوتی ئەگەر دەنگی کێ لاسە شۆری دا کوتی خۆت بگرێ جا ئەو جارەکە دەست بەرداری دەڵێ لاس خۆی فڕێ دا لە سینگی ئەسپی لە تەنگەی ئەسپی لاقانی لە زینی قایم کرد سەری لە بەر سینە بەندی ئەسپ هێنا دەرێ زینی بەتاڵ کرد لە قاڵتاغی زینی دا بە قەدەر دوو قامکانی لە تۆقەڵەی تەپڵی سەری ئەسپ لە نێوان هەرتک گوێی چەرمی دەگەڵە خۆ برد و ماڵی پاشۆی ئەسپی بەسەر پێشوودا بڵند کرد. زۆر پیاوەکی بێ ڕەزا بوو. خۆی باداوە جاکوتی برا لە هەر وەسیەتی هەتە بیکە. بە خودای تازە تۆ لە دنیای ڕوون تو کۆچت کرد. ئای وای وای. ئەوە خەزاڵێ دەڵێ لاسی ئەحمەد خان هەر لە منداڵ تا ڕدێن سپی یا هەر لە ڕدێن سپی تا ئاغا بوو تا سەید و شێخ و مەلای دە دنیایی یا لە هەموو کەس مەعلوومە لە ڕاسەت و قودڕەتی پیاوانەی نییە. وەرە بیبوی کە خەواتری چاوی دە بەڵەکی خەزاڵە شۆڕی دە چەڵەبییە وە گەستێرەی حەندە حەندی دە بەیانی ئاوە پیاوی خودا پێی دەکەن فەرزی ڕەبییە وەرە بیکە خاتری هەنیەی دە خەزاڵێ ئەوە گۆشەی کێشاوە لە عاسمانێ هەر شەبەق و شەبابی دەداتەوە لەسەر کوورەی دە عەرزییە وەرە بیکە خاتری کەفشی پانیە بڵندی ئی 50 نەوی پێی دەڵێن کووڕەکی فۆڕم نوقرە بەندییە وەرە بیکە خاتری کەمبەری دە ئاڵتونی بەژنێ باریکی دە خەزاڵێ ئەگەر لە یاقوتە لە ئەشرەفییە لە دڕ و مەرجاوە هاوان و لە قیمەت گران و وەزن سوور قیمەتی نییە ئەوە دەرکی ماڵێ مەلا نەبی دەرکی شێخانە هەر مەمکە خەجاڵەتی باب و مەوامی خۆم خوێن ڕشتنیە لە من قبوڵ نییە ئەمن دەبمە سەرزەنەی عالەمێ دەڵێن لەسەر خەزاڵ دەرکی ماڵێ مەلا نەبی خوێنی لێ ڕژا بە ناحەقی و لاش کوتی قەعبە بابکا محەمەد ئەوە کرمیە خاتری تکای خەزاڵە ناتگوژم. بە قودرەتی خوڵای هەتا ئەتوو مابی و ئەمن مابم نێوی عاشقەتی بزانمەوە دە هەر جێگای لە خۆت وانەکەی چاوت دەردێنم بڕۆ بڕۆوە کرمێ خاتری خەزاڵە تازەوە بەخشیمی ڕۆحی توم بە خەزاڵە بەخشی بۆ خاتری وەی خەزاڵ خەجاڵەتی باب و مامی خۆی نەبێ. جا دەڵێ ئەو کابرایە سەری خۆی بەرداوە لەبەر خەجاڵەتی دەنێو عێلی مەلا نەبی ئەویش چوە دەرێ و دەربەدەر بوو 88 عاشقی دەربەدەر کرد. ئەگە دەربەدەری کرد مەجلیسیان گرت و جا دەڵێ کوتی ئاغا مەلا و قازی و سەید و چاک و خراپ لە خەزاڵێوە خڕ بوون. کوتیان خەزاڵ وەرە بۆ خاتری ئەو خودا و پێغەمبەرە هەلی وا بۆ هیچ کەس هەڵناکەوێ. وێستاش هەرچی ئاشقە بەرتەقایی قودڕەتی خۆیان عەزیەتیان لەسەر بەژن و باڵای تۆ دیوە. ئەتۆ وا بە سووک و هاسان بۆ لاسی ئەحمەد خان حازر و بەڵێنی مەدە. مامە ڕەشی یاغی پلەی عومانی لە عالەمێ دەگرێ، ساڵێ دوو خەرجان لە عالەمی عێلاتی تەواوی کوورەی عەرز دەستێنێ. بەهاران خەرجێک دەستێنێ، پایزان ئەگە عێل ڕۆیەوە بۆ گەرمەسێر خەرجێک دەستێنێ. وەرە بۆ خاتری خودا ئەو مڵۆزمەش لە سەر دنیا و لە یەقەی عالەمێ وەکە. بزانە بە ئەنواعێک لاسە شۆڕی بە گژدا ناکەی. دەڵێ گە ئەو تەگبیرەیان بۆ کرد، خەزاڵیش پێکەنی جا کوتیەوە شتێک نییە. بەڵێ دەڵێ کوتی لاز لەوێ نەبووە گەرەو عالەمە یەقەبانی سەید و مەلا و ڕدێن سپی و پیاو گەورە گەورە و ماقوڵ ئەگەرەو تەگبیریان کردووە. های وای وای ئەرێ خەزاڵم دەڵێ لاسی ئەحمەد خانی باڵەکییا سەرێ خۆت دەکەم بە قوربانی ئەو سمێڵی دەڕەش قەیتان زینەتی ڕەبییە لە ڕوخساری نۆجەوانی تۆی دیاری کردیە ئەما ماڵە بەوابی خەزا باڵە شۆڕی مەلا نەبییە ئەتوو دەبێ عەزیەت کێشی بەرتەقایی ئی دڵ ڕازی بوونی خەزاڵە شۆڕی چەڵەبییە ئەمن گوڵم لە تو دەوێ لە مێرگە خڕ کەڵێ گوڵم دەوێ لە مێرگە چووکەڵێ گوڵم دەوێ لە مێرگە شینی گوڵم دەوێ لە مێرگە کەسکی گوڵم دەوێ لە مێرگە زەردی ئەمن بەوان گوڵانت لێ نابم ڕازی. بە خودای دەبێ عام گوڵی پلەی عومانم ئاری لە بۆ بێوێنی بە دیاری لاز دەڵە بەڵە بەڵە دەزانم خەزاڵ ئەوە فێریان کردی بە خودایەوە ئەگەر نییە بۆ لاسە شۆڕی دەکەی دیاری ئەوە مەڕامت دەوەیە بگژ مامە ڕەشی جەردەم دابکەی هات بۆ فەوتانی دنیایی. ئاماوا بە سەری دەتوو ئەمن پێم ئاو خواردنەوەیە مامە ڕەشم پێ هیچ نییە و پێم ئەزیەت نییە. ئەوە لەگەڵ سیوا دانی بەیانی لێی سوار دەبوو لە کوێتی ڕەسەن بەحریە لە حەندە حەندی دەنوێژیە دەگەییە مەزڵی مامە ڕەژ مامە ڕەژ لە خەوی دەنی وەڕوانی ئاگای لە لاز نییە. پیاوی دەهاتنەوە دەیانگوت خانە بەمە بەگلەری سەرت هەڵێ ئەبرانە لەسەر سەرین سوارێک دێتن گەلێک بە نازدار و شۆخی وەلا وازانێ لە خۆی بەدەر هەیە لە دنیایی ڕوون لەسەر عەرزی هەستە بزانە ئەو سوارە داو تەڵەبە هار بۆچی سەر شێواوە ئاوە و چ دەعواکاوە ئەرێ لەمە دەپێچی. ئەوە ماوە مەڕەش سەری هەڵدێناوە لەسەر سەرینێ دەیگوت بۆم بێنن دووربینێ با من بڕوانم چییە ئەگەر دووربینی داویتە سەر چاوان دەیڕوانی دەیگوت ئەوە لاسی ئەحمەد خانی باڵەکییە ئەی دایکە کەی مەلا نەبی و مەلا داودت دەگێم. عیللە بازی وەک خۆی لە دونیایە هەر نییە. ئەوە 88 عاشقی فێڕ و زەرد و دەربەدەر کردن دە نێو عێلی مەلا نەبییە. ئەوە ئەویشی نەوار لە جوانییە خۆی ببێ بێ بەرییە. حەیفە و ڕان و ڕکێف و دەست و جڵەوە کاوی لە خۆ نەدییە. ئەوە عیللەی خەزاواڵ قەعبەی مەلاوە نەبییە ناردوویە بۆ مەرگ کێشان و مەرگ تەسلیم کردنی مامە ڕەش. حای بۆ جوانە باڵەکی هەر ڕۆیون ئەزەڵ و ئەبەدیان بە بێ عەقڵی وییە بوو. کوتی ئەسپم بۆ بێننە دەرێ. ئەسپیان بۆ هێنا دەرێ، خۆی حازر کرد و پەیکان و حیسابی لە خۆی قایم کرد، خۆی قایش بەندی مەردانە کرد، ڕمب و حیسابی خۆی هەڵگرت و سوار بوو چوو لە سەر ڕێگا ڕاوەستا. دەڵێ لاس لێی نیزیک بۆوە بەندێکی بانگ دەکاتێ مامەڕەش بزانین چ دەڵێ دەگەڵ لاسە شۆڕ. ئەوە مامەڕەشی یاواغیم دەڵێ هەوای چووکەڵە سواوارەکەی شیرین ڕفتەوارە. حەیفێ وەکو سەد مغەوا بن بە بێ عەواقڵین وە بەر خۆدەوە ئەو سەفارە و ئەما بە سەری تۆ لە دەستی مامەڕەش ڕوح ناکەی قوتەوارە ئەما ماڵە بابت وێران بێ نازانی عیللەی مکسی مەلا نەبی لە تو جادو کارە و ئاوە ناردووی بە سەری تو لە دەستی مامەڕەش یاغی هەر نابیەوە قوتایی. ئەوە حەیف بوو بۆ تۆ لاسی دەبەواڵەکی ئەتوو منداڵ کەواری نەدی خۆشی دونیاوایی. ڕابردی ماڵ وێران کەوتە بن باری دەگڵی حای بوو فریوی دایکی مەلا نایابی ئەوە لاس دەڵێ هۆی مامە ڕەش گەلێک بە خۆت دەنازی و گەلێکت خۆ پێ پیاوە بە دەنگ بڵندی قەستەم بەوەی یەکە و نابێ بە دوو ئا من بە سمێڵی دەتوو 80 دەسک گوڵ دەبەستم دەیبەم بۆ خەزاڵ بە دیاری ئەما بە سەری تۆ ئەتوو دنیای ڕووناکت لێ تاریک بوو کۆچت کرد ئەوڕۆ بە یەکجایی دەڵێ قسەیان لێک چەپ کەوت دەڵێ ڕوویان تێک کرد دەڵێ گەر ڕوویان تێکرد هەچەندی ڕمبیان لێک دەدا ئەسپیان هەڵدەستاندەوە سەر پاشوان. هەتا لە نوێژی نیوەڕۆیە دەلاتر هاتە زەرد و سووری ئێوارێ هێچیان زەفەریا بەیچیان نەبرد هێندیان نۆرە دەگەڵ یەک کرد. دەڵێ لاز ڕقی ئەستا کوتی یاڕەبی حەڵاڵ لە ئەحمەد خان عیجار نەبووبی بەخوا عەجەب نامەردێکی. بە. رب العالمین لەو ڕمبە بەدەر لێی نادەم هێندی ڕق لێ هەڵستا و هێندی ماندوو بوو هێندی لێ دەست عەزیەت دیبوو ئەگە زووتر ڕچەفێکی لە کوێتی نەدا دەڵێ سووچی ڕچەفانی لە تەنگەی چەسپ کرد دەڵێ عەسپ لە تاوی بەدەنی خۆ وەکوو کێس هەڵستا لە ڕووی عەرزی ئەگە گەیشتنە یەک ئەگە ڕمبێکی لێدا سێ سەر مەقولاتی بە ئەسپەوە بە مامە ڕەش دا نەیەش مامە ڕەش هەستێتەوە شیری دەبانی دەرکێشا لە نێوان هەرسک شانی لە لە گەرووی دا عەرزی بە خزمەت شەری لە سەری لە شانی جودا کرد ڕمبێکی لە کونی گوێ دا بردیە بەر بارەگاکەی پیاوەکانی کوتی کێ داوای ئاغای خۆی لە من دەکا تا هەقەکەی بدەمێ. هەمووی سەری ڕووت کرد لاقی پێخواز کرد بۆ خاتری خودا و پێغەمبەر ئەگەر ئەو چی دەگەڵە تو پێ نەکرێ ئەمە قودڕەتن نیە داوای هەق بکەین بابا بۆ خاتری خوڵای ئەگە دەنگوژی بێ ئیختیارین ئەگە دەشن بەخشی بۆ خاتری جوانی خۆت. جا کوتی ئەمن دەگەڵ عێلی مەلا نەبیم و گەورەی عێلاتی مەلا نەبیم. نەڵێن ئەستەغفیراللە ئەگەر بڵێن ئەو جارەکە و پلەی عومانێ بگرین و خەرج و باج بستێنین و کۆمەج و ئەشخاڵی ساز کەینەوە. بڕۆن بەجێ یەڵن با بارەگای مامەڕەشی یاغی عەرامزادە ببێتە مزڵگەی جێشوان و گاوان و فەقیر و هەژاری دونیایی. جا سمێڵی دە مامەڕەش لە پشت سەری گرێ دەدا. هەرچک سمێڵی هەڵقەن 80 دەسکی گوڵ بۆ خەزاڵێ بەست. دەڵێ گە گوڵەکانی هێنا و هاتەوە بۆ کن خەزاڵ بە دڵ شادی، خەزاڵ سەید و مەلای زۆر لە کن بوون. کوتی سەید و مەلایینە دوایە شاهیدیم بۆ بدەن ئەمن ئیشتیام لێیە هێندم لاس خۆش دەوێ سوعبەتێکی لەگەڵ ساز کەم. هەی وای. ئەوە خەزاڵێ دەڵێ هۆی لاسی ئەحمەد خانی باڵەکییە ئەمن دەڕوانمە بەژنێکە نازدارت گەلێگە ئێ ناوایە بەو عەمری ڕەبییە ئەمن دەبەر دەست و جڵەوی ڕان و ڕکێفی دەکوێتی بەحرییە ئێ مرمەوە سمێڵت ڕەش قەیتانی فەڕەنگییە ئەو دەعوایەی من لەتوم کرد بەخوا مەڕامی منت پێ نییە ئەوە گوڵی بەڕێ و پشت ڕێی دە عێلاتی مەلا نەبی و مەلا داودیە هێندیان مێگەلی دە بەر گەلێوێ خستووە و هێندیان مێگەلی دە مەڕ لێداوە و پێشێلیان کردیە ماڵە بابم چاوە بوو قودڕەت و حونەری خۆت بۆ من کرد یاریە ئەو گوڵانەی لە توم داوا کرد ماڵە بابم هیچت دە پێ نیویە و ئەوە لاس دەڵێ خەزاڵ خەزاڵی مەلا نەبیە بە خودایەوە هەر چاوی ڕانک و چۆغەکەی دە شوانیە لەگەڵ گۆچانێکی شوانی و تەپلەی لباد و کەڵاشی لە پێ هەر بەو چاوم چاو لێ دەکەی ئەگەر سەرم بستە ئاسمانی حەوتەمین بە خودای نەجیمی من هەر لەوەندە بەدەر لە پێش نەزەری دە تو نییە ئەگەر ئەمن حەڵاڵ بم لە ئەحمەد خانی دە باڵەکی تازە کاوانەی من و تۆ دەرچوو چونکی دیارە بە فەرمایشتی تو دەبێ من قودرەتم نییە ئەتو نازانی بە سمێڵی دە مامەڕەشم هەستا دەس گوڵی پلەی عومانێ بۆ تۆ چنییە ئەوە مووری و لەی خوساری سبەینێی لە سەرە مێش حمووری لە پەلکان نەکردییە ئاوە بۆ منی دادەنێی بە کەم و کەسری ڕاست دەکەی هەر چاوی بەرگەکەی شوانیویە و لە ئەسپەکاتە خوارێ شەقێکی دە ئەسپەکەدا ئەسپەکەی بەڕەڵا کرد کتێوار چاوی گۆچان و تەپلە لبادەکەیە لە منی لێکا دەکەی خودا حافیز. هەرچەند سەید و مەلا کەوتنە پێشی کوڕە بیللا سوعبەتی دەگەڵ کردی هێندی خۆش دەوێ بۆیە کوتی نا ئەوە چاوی سووک لە من لەکا دەکا بە قودرەتی خوڵای تازە من لێرە نابم. لاز ڕقی هەستا هاتەوە وڵاتی باڵەکان دەڵێ چوار ساڵی پێچووە گەر تەمەشای کرد عاشیرەتان هەموو کوتیان ئەو ئەرکی بەمە کراوە حەتا ڕۆژی قیامەت ئەمە هەر سەرشۆڕین اللە و بیللاهی گۆڕی بابی مەلا نەبی دەگێین لە کلکی ئێستری تۆڕی قایم دەکەین با لە دنیا چیدی ئەتک بە عاشیرەت و کوڕە پادشایان نەکا هێلیشی تاڵان دەکەین ناڵین دایر بەشەری بەدەستەوە بمێنێ دەڵێ 88 کوڕە پادشا لەشکریان هێنا سەر دەڵێ بەسەر عێلی مەلا نەبیان دادا عێلەکەیان هەموو تاڵان کرد کوشت و کوشتارێکی زۆریان کرد حەولیان لە دووی خەزاڵەدا لە کلکی ئێسترێی قایم کەن پیرێژنێکی بێکەسە هێندێکی سیپاڵە بوو چوو لە بن سیپاڵی پیرێژنێ حەوت ڕۆژانە تاو کێشە کێشە خەلاس بوو لە بن سیپاڵ نەوێرا بێتە دەرێ کەسیش فکری نەدەکردەوە لە بن سیپاڵی پیرێژنێدایە. وەختێک ئەگە دونیا ئارام بۆوە و عاشیرەت هەموو ڕۆینەوە دونیا تاڵان کرا و چی نەما، جا دەهاتە کانیە هەڵاڵان دەستی دەکرد بە گریان، هێندە گریا خوێنی لە چاوی دەچڕژا. کابرایەکی خەڵکی شارەزوور چووبوو بۆ بابەت کڕینی دووکانێ لە مووسڵێ. قەتاری بەوێ دەهاتەوە گوێی هەڵخست گریانێک دێ کافری بۆ مسوڵمان دەبێ. داپەڕیە خوارێ سەر کانی تەمەشای کرد نۆجوانێک ئەوە دەگری ئەو چاوی وا نەخشین و نازداری لێ بۆتە کرگاری خوێن. وەرە کوتی دایکەکەم بۆ خاتری ئەو خودا و پێغەمبەرە ئاورت دە وڵاتی بەردا تەیر بە تەیریەتی خۆی ئاوری تێ بەر بوو. وەرە بزانم ئەو داد و فیغانەی تۆ لە چییە چت لێ قەوماوە دەرد و مەرگی خۆتم پێ بڵێ. دەڵێ کوتی کاکە تو بڕۆ بەڕێی خۆتدا خوا بارێکی لە من ناوە لاسە شۆری ئەحمەد خان بۆتە واسیدەی هەتا ڕۆژی قیامەت دەبێ من ئەو ناڵم هەر هەبی. کچە کوتی چلۆن؟ کوتی وەڵا حاڵ و قاتێکی وا وەگە من بۆنگم گێڕاوەتەوە. ئەڵا کوتی لاس نەیزانیوە ئەو ئەتکە ئی تۆ نیە ئی لاسیە. بە قودرەتی خوڵای بار لە یەسر ناکەمەوە تا لاست بۆ حاڵی دەکەم. لاس دەس هەڵناگرێ لەو کارە زۆر سام پێ شەرافەتە و مەردە. های دوکانداری شارەزووری باڵەکیە کە دەیدی ڕلازەوە لە ڕاوێ لە دەڵەخوای چووکەڵە سوارەکەی دەباوە ئاڵەکیە ئەسپن ناز دەکا لەسەر عەرزیە ئەما ماڵە بابم دەگەڕێی بە بێ خۆف و بە بێ خەمیە بەڵا بابەکەی بابم نازانی 88 عاشقاناتوونە سەر عێلی دەمەلا نەبیە ئەوە بە چینایەتی تو خەزاڵیان تاڵان کردیە. ئاری لە گریەوان و شیوەن و واوەیلا بە دەر خەزاڵ چیدی نییە. ئاخ ماڵ وێرانەت و باس و خەبەری دنیا هاوە ئاید نیویە و ڕەچەڤی لە ئەسپەکەی دا کوتی کوڕە چییە؟ کوتی وەڵڵاێ من بە کانیا ڵاڵان داتم ئافرەتێکی ئەوا نێوی خەزاڵە گریانێکی ئاوای دەکرێ من ئاورم تێبەر بوو تاڵان کراوە 88 عاشقان بە چینایەتی تۆ تاڵانیان کردووە. جاوە لە سەشۆڕی ئەحمەد خانم دەستی هەڵدێنا لە گەورە گەوران لە نوعکەر و لە خزمەتچیە هەمووی دەکردنەوە شارە زووری دەباڵەکیە دەڕۆیەکن ناڵبەندان ئەسپی بۆ ناڵکەن سەفەری تولانیە بەڵا ناڵبەندان هیچیان مەڕامەی لاسە شۆڕیان پێجێکردن نییە دەچوەکن مامۆستا ڕەشاد گەورەی هەموو ناڵبەندی سەرکوورەی عەرزیە ڕەشاد دەیگوت لاسی ئەحمەد خان ئاتوو کار و بوارت بە من چی بیە و دەڵێ وەستا ڕەشادە ئەگەرەت و گەورەی هەموو سنحاتکاری دنیاوایەی دیاریە دەبێ بەری پێی ئەسپی لاس ئەوە نەبێتن شلکە و بزماری نەبێت تەنک و بکەوێتە ڕووی عەرزیە ئەمن سەفەرەکەم گەلێک دوور و درێژ و توولانیویە و وەستا ڕەشاد سەریەڵێ ناکوتی جاوە چ بکەم ئێستا من لە تو هەتا ڕەشاد کاری دەکرد پیاوێکی وەکە تۆ نەبوو العانی چاوم نە شفرەی دەبینێ نە ناڵم پێساز دەبێ ئەما چوار ناڵم بۆ یادگاریانەی پاش عەمری خۆمانێ کردەوە پەلی چوار زێڕن لێ دەستێنم بۆ ناڵ دەکەم. 40 شاگردی بوو شاگردەکانی بانگ کرد بە ئەندازەی قانوونی خۆی بە حیسابی خۆی دەڵێ ئەسپی بۆ ناکرد جاکوتی بڕۆ ئەوە هەقی تۆ پەلی چوار زێڕیشم بدێ پەلی چوار زێڕی عوسمانی وێدا و دەڵێ سوار بوو ڕۆی دەڵێ گە ڕۆی گەیشتە کن خەزاڵە تەقەی ناڵ و بزماری هات خەزاڵ خەونی دەدی شەو بوو دەڵێ ئەگەر وەدەر کەوت لاسە شۆڕ بوو ناسی ئەوە گەییە حەسارێ گەیشتە بەر چوار فەسڵێ دەڵێ دەستی کرد بە گریان کوتی ناعیللا باز نەگری داماو و لێ قەوماو و برا کوژراوی عێلی مەلا نەبی مۆسەر مەگێڕە ئەتوو بە عیللەیەکی ئەمنت دەربەدەر کرد ئاخیرێ وەشگۆڕ و مستەحەقی خۆتە. دەڵێ وڵاخەی لێ وەرگر کوتی ئەمن برسیم نییە تونیشم نییە بە هاوار هاتووم زۆر هیلاکم زۆر شەکەتم ئازای بەدەنم لەبەر یەک دێشێ ئێستا جێیەکم بۆ چاکە با بنوومە تا نەعەسێمەوە من هیچی پێ ناکرێ. جا دەڵێ هێنای جێی بۆ چاکرد ئامێزی لە قەدی لاسەشۆڕی وەرێنا دەڵێ هەر جار جار ماچی دەکرد بە پەنجەی دەناسک لە لاقی ڕادێشێ لاتا تەفری سەری. پێی کوت کوتی سێ سەعات شەو بمێنێ هەڵمەستێنە با براکوژاو و داماو و لێقەوماوی عێلی مەلا نەبی من نەبینێ بڵێ لەسەر ئەو کوڕە باڵەکیە مەو دەردەم دیوە. های وای وای ئەوە جار جاری دەڵناڵان لەبەر ماندووبوون و شەکەتیە جار جار پرخەی خەوێی دەهات لەسەر قۆڵی خەزاڵێ مەلا نەبیە خەزاڵ دەیگوت بەسی زووی دە قورعەموانێ هەڵستانی باش نییە گەلێکی زەحمەت دیوە بە هاوار هاتووە لاوێ من گەلێک ناڕەحەتی یا ئەگەر سبەینێ ڕۆژ وە دەردەکەوت ئاری لە برجی دە قودرەت. گەڕەتێ دەیدا لە وڵات دونیا ڕووناک دەبوو بە ڕۆژی مبارەکییە پیرێژنێک دوو مانگای بە تاڵان چووبوو دەیگرت دەرچی چوار فەسڵییە دەیگوت هۆی خەزاڵ سەدر شینکەی لەسەر کوپەڵەی دەخم گەران هەر شینێ بکەی بۆ مەلا وا نەبی و مەلا داودی دەبابت. قەت کەس نەیزانیوە لە دەور و زەمانە کچ سەرپەرستی عێلی بی ئەوە هەر ئافرەت ئەگەر سەرپەرست بی هەر وا دەبی ڕەبی بابانت خرابی ئەوە عێلیان تاڵان کردی مانگام بە تاڵان چوو نانم پێ ناخورێ بە ئیشکی ئەتوو هەڵی ئەستێ نە کوڕە بە واڵەکی بۆن دیاری کا پیاوەتی هەتا کەنگێی لە ئامێزە خۆ دەگری. ئەگەر لە سەری هەڵدێنا لە خەوێکی دەچێژ تەنگانە دەیگوت خەزاڵ تۆخودا ئەوە گفتوگۆیە بۆ منت کردوە بە یاوانە پشتە دەستێکی شل دەکرد دەیدا لە دمی خەزاڵی چەڵەبی دمی ڕادەسا خوێنی دەهاتە دم و لێوی دەیگوت یاڕەبی لاسە شۆڕ مەرگت نەبینم بۆ قات بۆ خاتری خودای لە ژووری سەری ئاما ڕەبی بە تیری چڵکنی نابوت گرفتایە. ئاوا خانزادێ حەرا دەکا خۆی لاسی ئەحمەد خان گەلێک ڕان و ڕکێف شیرینی و ناز کە سواری وەک خۆت نیە ڕەبی مەواڵە بابت وێران بێ وە دەزانی ئاوەدانیت لە تەنیشت و لە پێش قەتحیە ئەتۆ نازانی ئێرە کە حەریرە مزڵگەی خان سولەیمان خانی قولی بەگیویە و وەرە بۆ ئیسڕاحەتی نیوەڕۆیە بۆ مۆڵەت دانی قەلبی خۆت نیە ئەوە جا کچە مەڕدارێک ئەوەی دێنێ هێندی لەسەر کێشی خەم و حەسرەت ئای لەگەڵ ناڕەحەتی و. دی موسڵێ لە ئەسپ دابەزی لە سەراوپەردەی کە محەمەد وەژوور کەوت. کوتی، سەلامون عەلێکم، کوتی، وەعەلێکە سەلام، بەخێرێ قوربان فەرموو دانیشە. کوتی، دانانیشم، دوایە خەتادارم مەکە. لەوەندەش بەدەرە من ناتوانم بنەبڕ بم و گفتوگۆ دەگەڵ ئەنگۆ بکەم. ئەوە پێم ڕاگەیاندیە تۆ گەر پیاو بی ناچی. دەڵێ وەدەرکەوتە دەرێ سوار بوو، دەڵێ 88 عاشق ئاوای خەبەر دا. هەتا گەیشتە ئەو میر سولەیمانە کە ئەو بۆرەی چاپەس بوو. ئەمیر سولەیمانە قەحبە بابە دەڵێ بە بۆری کوت کوتی وەڵایی بۆر کوتی بۆ ڕەنگت زەردە نەخۆشی کوتی نا کوتی لاسە شۆڕی ئەحمەد خان ئەتک بە تەواوی عالەم دەکا جا وە ئەتکە ئەمن بە دەستی خۆم بڕۆمەوە بەر دەستی ژنێکی ناقیس بە کەیفی خۆیم دەگەڵ بکا وەڵاهی مردن دەحوبێنم ئاخ نامرم چ بکەم کوڕە کوتی چم دەدەی لاست بۆ بگوشم دەڵێ لێی توڕە بوو جنێوی دایە کوتی قەحبە باب خەڵک چۆن دەوێری قسەی وا بکا. هەر چۆن دەوێرێ تۆ چاو لە لاسی باڵەکی بکەی تۆ نەتدیوە؟ کوتی ئەگەر کوشتم چم دەدەیێ؟ کوتی وەڵڵاهی شەر بێ تاڵانی هەموو عاشقەکانت دەمێ کچەکەی خۆشت لێ مارە کەم. جا چوو ئەو مەتەرێزەی گرت دەڵێ ئەگەر سبەینێ نەهات بۆ دوو سبەی هاتە سەر میر سولەیمان. کوتی ئاغا ئەتوو داد نابوو لاسە شۆڕ نەماوە؟ ئەلئانیش عێلی خۆت دەنگرە. وە نێو مللەتی خۆت کەوە تاڵانت چ لێ کردوە بە زیادیم دەوێتەوە. ئاوەڵا کردبوو ڕکێ سۆرانیانی بەسەر ڕکێفیدا شۆڕ کردبۆوە مەشقی دەکرد دەڵێ ناگەهان تیرێک لە ڕانی قایم بوو ئەگەر ئاوڕی داوە یەک لە مەتەرێزەکە بووی نەیەشت تیر لە کەوان نێتەوە هەرتک دەستی ئەسپەکەی بردە باڵیەوە سەگباب دەستت ببزێوی بەو شیرە دەتڵخێنمەوە. کابرا دەست و تیرەکەی لەوێن دەرێ کەوت لە بەر سامی وانک هێنان دەستیان بەست و لاقیان لە کلکی بارگینی ئی لاسە شۆڕی قایم کرد سوێندی خوا کوتی ئەو تیرە لە لاقم نایەتە دەرێوە خەزاڵ قەعبەیە دوعا کردە لە من گیرابوو دەنا چۆن دەبێ تیری پیاوی ئائاوا لاس ببڕێ لاس دونیا لە بەری دەلەرزێ ئەو خوێڕیە تیری بیبڕێ اللەی بە قودرەتی خوڵای تەعالا نەو تیرە دەبێ خەزاڵ بیەنێتە دەرێ چوون ئەو دوعای لێ کردوو. جا دەڵێ کوتی ئەو بەرەو بەر ڕاویشی پێوە دەکرد قمقمەش خوێن لە چەکمانی دەهاتە خوارێ تا گەییە خەزاڵە. خەزاڵەگە بەرەو پیری هات بە خۆی و چەند دێز پێوەگە چاوی پێکەوت لەوێ بێهۆش کەوت. دەڵێ پەنجەی خەزاڵیان بە تیرەکە نا تاوەکوو نێ سوێندی ئی لاس بە ئەنجام بگا. تیرەکەیان لە بەدەنی هێنا دەرێ ئیدی هەر جێ ئەو تیرە بوو تی کردی بە تیراوێ بەدەنی دایگرت لە پشت هێن بەرە ژێری. حەوت ساڵ دەگەڵ خەزاڵ بە ئاوسەرین دانیشت. پاش حەوت ساڵ ئەمری خودا بە حازریان لاس مرد، خەزاڵیش سوێندی خوارد بە خودای قەستەم ئەمن دەست لە کێری شل ناکەم هەتا ڕوحم لێ وەردەگرێتەوە. هەتاوەکونێ خەزاڵ ڕوحی تەوا بوو دەستی لە کێلی لاسە شۆڕی نەیەنا دەر، ئەویشیان لە تەنیشت ئەوی ناشت. ئەلان قەبری خەزاڵ و لاس هەرسیان جووت جووت پێکەوەن. ئەوە بە سڵامەتی سەری مراد خان بە شادیە مراد خان ئەگەر پیاوەکی زۆر گەورە و نەجیمە ئەوە دەزگای لە خانێ داناوە ئیشەڵا ئیستیفادەی وەدەست دەکەوێ ئەوە وەستا برامیخ کۆنەخانێ پێشکێشی کرد.